ئەو کاتتان باش بەڕێزان. مامۆستا شەماڵ دەنگ هەیە؟ بەڵێ کاکتەر. مامۆستا هاوکار جەنابت دەنگت گوێ لێیە؟ بەڵێ کاک دکتۆر دەنگ هەیە. زۆر باش بەڕێزان، ئەو کاتتان باش. خۆشحاڵین لە وێبینارێکی تر لە وێبینارە هەفتانەکانی ئەکادیمیای مێگامایند پلس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری پێتان دەگەینەوە. وەک دەزانن ئەکادیمیا لە سێ تەوەری سەرەکی کار و چاڵاکیەکانی چڕ کردوتەوە، ئەوانیش بواری پەروەردە، کەرتی ڕاهێنان، هەروەها ڕاوێژکاری. جگە لە کاری وێبیناری هەفتانە، ئەکادمی هەڵدەستێ بە کردنەوەی خولی تایبەتی بچووک و چڕ، هەروەها وێرکشۆپی تایبەت، هەروەها ئەنجامدانی کاری وەرگێڕان و پێداچوونەوەی زمانەوانی و هەڵەچنی و با بڵێن ئەو بوارانەی کە پێویستن بۆ نامەکانی ماستەر و دکتۆرا و توێژینەوەی ئەکادیمی. خۆمان بە خۆشحاڵ دەزانین کە لە ماوەی ئەو 2 ساڵی ڕابردوو بەڕاستی چاڵەکێکی زۆر ئەنجام داوە، خەڵکێکی زۆر سوودمەند بووە، کەسانێکی زۆر دەستخۆشیان لێکردوون کە ئەوە بەرهەمی ماندبوونی خۆمان و تیمەکەمانە کە بە خۆبەخشی کار دەکەن، بە تایبەتی بەڕێزان مامۆستا شەماڵ، فرمێسخان، کە پشتیوان، ئەوانەی تر کە لە پشتی پەردەوە با بڵێن بە ئامادەکاریەکانی ئەو وێبینار و ئەو چاڵاکیانە سەرقاڵن. هیوادارین لە ئایندەشدا بتوانین کارەکان باشتر و باشتر بکەین بە پاڵپشتی و بە پێشنیاز و بە ڕاسپاردەکانی ئێوەی بەڕێز و feedback ی ئێوە. Feedback پێمان وایە لە هەموو کارێک زۆر گرنگە، بە تایبەتی لە بواری پەروەردە، لە بەرواری بزنس، لە هەموو ئەو کارانەی کە ئەنجام دەدرێت. بۆیە دەنگدانەوە هەیە، بۆیە پێمان وایە وابزانم دەنگەڕایەوە ئێستا بەڕێزان. بابەتی feedback کە لە هەموو بوارەکانی ژیانمان گرنگە بە مەبەستی بەرەو پێشچوون، بە تایبەتیش لە بواری فێرکردن و پەروەردەدا. بە خۆشحاڵیەوە مامۆستا هاوکار هاتە پێشێ بۆ ئەو بابەتە. ئێمە بە خۆشحاڵیەوە قبوڵمان کرد دوای ئەوەی کە زانیمان بابەتەکەی گرنگە، هەروەها ناوەرۆکەکەشی دەوڵەمەندە. بۆیە پێمان باش بوو داوەتی بکەین ئەم شەو ئەو وێبینارە پێشکەش بکە لەسەر ناونیشانی feedback و فێرکردن، کاریگەری feedback لەسەر پرۆسەی فێرکاریدا، کە ماوەی 45 خولەک بۆ 50 خولەک دەدەینە مامۆستا هاوکار. دوای ئەوە بەڕێزیشتان دەتوانن وەکو وێبینارەکانی پێشووتر بە سێ شێواز پرسیارەکان و سەرنجەکانتان بخەنە ڕوو، ئەویش لە ڕێگای ڕاستەوخۆی فەیسبوک کە ئێستا لە فەیسبوکی ئەکادیمیا ڕاستەوخۆ پەخش دەکرێت، بە chat box ی ئێرانە کە لە چاتەکە دەینووسی، یان دەست بەرزکردنەوە لە کۆتاییەکەی ئەگەر پرسیارێکی دیاری کراوە هەبوو. دوای ئەوەش برادران بە ڕیزبندی ئەوانەی دەستیان بەرز کردوێتەوە هەڵدەبژێرن و داوایان لێ دەکەن بە مایکەکەی خۆیان پرسیارەکانیان بکەن. هەروە بۆ زانیاریتان ئەو وێبینارە هاوشێوەی وێبینارەکانی پێشوو بە تەواوی بە هەموو بەشەکانی سەرەتا و پێشکەشکردن و پرسیار و وەڵام تۆمار دەکرێت. دوای ئەوە لەگەڵ ئێوەی بەڕێز بەش دەکرێت لە ڕێی و گروپانەی کە دروست کرابوون، گروپی ڤایبەر، گروپی واتساپ، یان لە ڕێی ئیمێڵەوە کە لینکەکەتان پێدەگات. دوای ئەوە پاشان بە ڕوخسەتی مامۆستا هاوکاریش سلایدەکانیشیان بۆ دەنێرین بە شێوەی PDF بۆ ئەوەی لەبەردەستیان بێ، تا ئەوانەی ئەگەر نەیانتوانیوە لە هەموو بەشەکانی وێبینارەکە بەشدار بن یان لەبەر هەر هۆکارێک نەیانتوانیوە ڕاستەوخۆ لەگەڵمان بن، بتوانن سوودمەند بن لە ناوەرۆکی وێبینارەکە. زۆر بە کورتی مامۆستا هاوکار دەناسێنم، هەرچەند سیڤەکەی دەوڵەمەندە، بەڵام خۆشی پێی خۆش بوو هەر بە کورتی بێ. مامۆستا هاوکار لە ئێستا بڕوانامەی بەکالۆریوسی هەیە، لە ساڵی 2010 لە زانکۆی سەڵاحەدین تەواوی کردیە، بەڵام ئێستا خەریکی خوێندنی ماستەرە و لە ساڵی دووەمیتی لە بابەتی دەروونزانی پەروەردەیی کە مەسەلەی feedback و پەروەردە بەشێکی گرنگی ئەو پسپۆڕیەیە. خۆی ماوەی 6 ساڵە سەرپەرشتیاری کۆمەڵگەی پەروەردەیی فامە لە ڕانیە کە ئێستاش هەر لەوێ بەردەوامە. چەندین خولی تواناسازی بۆ مامۆستایان بەڕێوە بردووە، هەروەها ئەنجامدانی دەیان ڕاهێنان و سیمیناریش بۆ مامۆستایان و بەم دوایەش پانێڵێکیان کرد کە هەر لە دەستگاکەی خۆیان بوو کە زۆر گرنگ بوو کە چەند مامۆستایەکی بەڕێز تێدا بەشدار بوون. هەروە لە ڕێی سەرپەرشتیاری بەڕێزیانەوە کە کاک دکتۆر دیاری برای بەڕێزمان ئاگداری کار و تواناکانی مامۆستا هاوکاری، دڵنیاین هەمومان سوودمەند دەبین تێیدا. سەرەتا کاتەکە دەدەینە مامۆستا هاوکار، دوای ئەوە پرسیار و وەڵامیش خۆی بە سەرپشک بێ لەوەی ئایا پرسیارەکان لە ناوەڕاستیش وەردەگرێ یان وەرناگرێ. مامۆستا هاوکار ئەگەر ئامادەی جەنابت دەتوانی screen ەکەت share بکەی لەگەڵمان، دوای ئەوە کاتەکەت دەست پێ دەکا کە لە لای ما ئێستا 9 و 8 دقێ. فەرموو. زۆر باشە دکتۆر، سڵاوتان لێبێ، ئەم کاتەتان باش. سڵاو ڕێزم بۆ هەموو لاکێ، سوپاس بۆ ئەم دەرفەتە. هیوادارم بەیەکەوە بتوانین لەم ماوەی کە بەردەستە شەنوکەوی بابەتێکی گرنگ بکەین و ئەو بابەتێک کە من پێشکەشی دەکەم ببێتە مای سوودگەیاندن بۆ میوانە بەڕێزەکان. جارێکی دیکە سڵاوم بۆ هەمووان هەیە. مای خۆشحاڵیمە کە لەگەڵ کۆمەڵێک ئەکادیمست و خەڵکی بەتوانا دەرفەتم دراوە هەندێک قسە دەربارەی پرسی feedback و مەسەلەی فێرکردن بکەین. بابەتەکە ئێمە دەربارەی feedback ە. مەبەستمە لە ڕێگەی ئەم بابەتەوە باس لە گرنگی feedback بکەم لە ناو پرۆسەی فێرکاریدا. ئەڵبەتە feedback لە هەموو کایەکانی ژیان گرنگە، بەڵام ئێمە بە تەواوەتی وابەستەی دەکەین بە feedback و فێرکردن، واتە چۆن feedback وەکو ئامرازێکی گرنگ لە کای فێرکاریدا بەکاربێنین بۆ ئەوەی کاریگەریەکی ئەرێنی بەسەر پرۆسەی فێرکردنەوە هەبێ و ئاستی زانین و زانیاری و فێرکردنی خوێندکاران بەرزکاتەوە. ناوەڕۆکی ئەم بابەتە پێک دێ لە چەند شتێک، چەند هێڵێکەوە بڵین قسەی لەسەر دەکەین یان لە چەند ڕەهەندێکەوە دەمانەوێت قسەی لەسەر بکەین. یەکەمینیان feedback چییە، بە واتا زانستیەکەی feedback چییە و feedback ی پەروەردەیی چییە و چۆن مامۆستایان دەتوانن لە ناو کاردا پەیڕەوی بکەن، پیادەی بکەن. دوای ئەوە مەرجەکانی feedback چییە و ئەو ڕێکار و بنەما سەرەکیانە چن کە پێویستە لە feedback دا هەبێ. ئایا هەموو وەڵامێکی مامۆستا بۆ کاری خوێنکار، بۆ چالاکی خوێنکار بە feedback ئەژمێر دەکرێت یان feedback یش وەکو process ێکی ڕێکخراو مەرج و ڕێکار و بنەمای خۆی هەیە؟ دوای ئەوە باس لە جۆرەکانی feedback دەکەین لە ڕووی ناوەڕۆکەوە، feedback ی ئەرێنی چیە و feedback ی نەرێنی چیە؟ ئایا ئەو جۆرە feedback انی کە ڕۆژانە لەلایەن مامۆستایانەوە هەم لە ئاستی بنەڕەتی تا ئاستی زانکۆکان دەدرێن کامیان بە ئەرێنی هەژمێر دەکرێن و کامیشیان بە نەرێنی؟ دوای ئەوە باس لە جۆرەکانی feedback دەکەین لە ڕووی فۆرمەوە، نووسینەکی و زارەکی و feedback ی ئەلکترۆنی و تا دوایی. ئەوجا لەسەر ئەوە هەڵوەستە دەکەین کام جۆر feedback کاریگەرترە، ئایا نووسینەکی بێ یان زارەکی بێ یان ئەلکترۆنی بێ، وە بۆیە بۆ کامیان کاریگەری باشتری هەیە لەسەر بەرزکردنەوەی کارایی خوێنکار و لەسەر خۆڕێکخستنەوەی خوێنکار. هەروەها کەی feedback بدرێ، ئایا feedback ڕاستەوخۆ لەگەڵ چالاکیەکە بدرێ یاخود feedback دوا بخرێ، ئایا feedback لە ناو پۆلدا و لە کاتی کارکردندا بێ یاخود feedback دوا بخرێ و بە نووسینەکی بێ و بچێتە دوای کارەکەوە. دوای ئەوە ئایا تەنها مامۆستایان feedback دەدەن یاخود فێرخوازانیش feedback دەدەن و چۆن لە feedback ی فێرخواز بۆ مامۆستا تێبگەین و چۆن ئەو feedback انەی فێرخواز بکەینە بنەما بۆ کاری مامۆستایەتیمان، واتە کاتێک کە خوێنکارێک ناڕاستەوخۆ ئەو جۆرە feedback ە مەبەست نییە ئەوەی پەراوێکی کاغەزێکی دەدەی پێی دەڵێی ڕای خۆتم بۆ بنووسە یان چت بەلاوە گرنگە بۆم بنووسە، ئەمانە دەکرێت زۆر feedback ی ئاشکران. ئەو feedback ە نائاشکرایانەی کە خوێنکار ڕۆژانە لە کاتی چالاکیەکاندا یاخود لە کاتی وانە خوێندندا دەیدا بە مامۆستا چۆنن و چۆن تێیان بگەین و چۆن بیانکەینە بنچینە بۆ بەخۆداچوونەوە خۆڕێکخستن. یەکەمیشت لەوەوە دەست پێ دەکەم، feedback چییە؟ feedback کۆمەڵە ڕێکارێکی ڕێکخراوە. کە دەڵێن کۆمەڵە ڕێکارێکی ڕێکخراوە واتە کارێکی هەڕەمەکی نییە، واتە کارێکی ناڕێک نییە، کارێکی بێمەبەست نییە، بێ ئامانج نییە. کەسێک دەیگرێتە بەر بە مەبەستی پێدانی زانیاری دەربارەی لایەنی کاری کەسێک، واتە لە پرۆسەی فێرکاریدا مەرجە feedback پرۆسەیەکی ڕێکخراو بێ. نەک هەر بە تەنها تۆ بنووسی دەست خۆش، ئافەرین، ئەوە دروستە، ئەوە نادروستە، ئەمە ڕێکە، ئەمە ناڕێکە، بەڵکو لە feedback دا دەبێ مەبەستی هەبێ و ڕێکخراو بێ، بە شێوەیەکی ئامانجدار ئاڕاستەی بەرامبەر بکرێ. دەبێ ئەو کەسەی کە دەیدا لێرەدا کە ئەلبەتە مامۆستایە، دوای ئەوەی کە چالاکی خوێنکارەکەی دێتە بەردەست، دوای ئەوەی کە چالاکی خوێنکارەکەی دێتە بەرگوێ یاخود بەری دەکەوێ، زانیاری دەربارەی چالاکیەکە پێ بدا نەک دەربارەی شتی دیکە. لە feedback دا هەڵوەستە تۆ لەسەر کاری خوێنکار دەکەی، لەسەر چالاکی خوێنکار دەکەی، لەسەر کاری خوێنکارەکە دەکەی نەک لەسەر لایەنی دیکە. feedback بە واتای ئەوەی دێ کە تۆ کاتێک کە کاری خوێنکارێکت دێتە بەردەستان، پەراوێکی خوێنکارێک دێتە بەردەستان، تێنووسێکی خوێنکار، نازانم article ێکی خوێنکار، پەرەگرافێکی خوێنکار، تۆ بە شێوەیەکی ڕێکخراو، جا چ بە نووسین بێ یان چ بە زار بێ، هەندێک زانیاری دەربارەی کارەکەی پێ دەدەی، ئایا ئەم کارە دروستە یان نادروستە، باشە یاخود باش نییە و چ بکا بۆ ئەوەی باش ببێ، بۆ ئەوەی بتوانێ هەنگاوی ئایندە خوێنکار بتوانێت لەژێر ڕۆشنایی ڕێنمایی مامۆستاکەی کارەکانی ڕێکترخا. ئەوەی کە ئێستا لە feedback ی ئێمەدا پەیڕەو دەکرێ یان پیادە دەکرێ و دەبیندرێ، کاتێک کە مامۆستاکان چالاکییەکی خوێنکارەکانیان دەستە بەردەست، زۆرجار تەنها بە هێڵێک کە ئاماژەیەکی ڕاستە یاخود بە هەڵەیەک ئاماژەیەکی هەڵەیە وەڵامی خوێنکارەکە دەدەنەوە، کە ئەمە ناسە چوارچێوەی feedback ەوە، چونکە feedback یەکێک لە مەرجە سەرەکیەکانی ئەوەیە کە هەنگاوی ئایندە بۆ خوێنکارەکە دیاری بکە. واتە تۆ لەم کارەدا سەرکەوتوو بووی، بەڵام ئەگەر ئەوە بکەی سەرکەوتووتر دەبی. ئەگەر تەنانەت خوێنکار زۆریش باش بوو، ئەگەر خوێنکار هەڵەشی هەبوو، تۆ لەم خاڵانەدا سەرکەوتوو نەبووی، بۆیە هەنگاوی ئایندە بۆی بتوانی سەرکەوتوو بی دەبێ ئەوە بکەیت. ئێستا تۆ کە ئەگەر تەنها بە خوێنکار بڵێی زۆر باشە یاخود باش نییە یاخود هەڵەت کردووە، ئەمە هیچ کۆمەکێک بە خوێنکار ناکە و هەنگاوی ئایندەی بۆ دیاری ناکە. بۆیە من لە هەمیشە ئاماژە بۆ دەدەم کە پێم وایە زۆر باشە یان باش نییە یان ئەوەندەت هێناوە یاخود نمرەکانت هەڵەتن یان هێڵێک بەسەر کاری خوێنکارەکەدا بچێشی، ئەو ناستە چوارچێوەی feedback ەوە، بەڵکو ئەمە نرخاندن و بەها پێدانە. feedback مەرجە هەنگاوی ئایندەی دیاریکە، تۆ ئەمەت باشە، ئەگەر ئەوە بکەی باشتر دەبی، یان ئەمانەت هەڵە کردووە، ئەگەر بەم ڕێگەیە تۆ جارێش کە پێداچوونەوە بۆ ئیشەکانت بکەی دەتوانی بگەی ئەنجامی ڕاست. دەتوانین بە جۆرێکی دیکە بڵێین feedback جۆرێکە لە زانیاری، جۆرێکە لەو زانیارانەی کە خوێنکار بەهۆیەوە دەتوانێت شتێک لە تێنووسە، لە کارەکەی، لە چالاکیەکەی، لە ئەکتەکەی خۆی زیاد کا، بنووسێ، کەمی کاتەوە تا دوایی. هەر کاتێک لە هەر پەراوێکدا، لە هەر دیالۆگێکی نێوان مامۆستا و خوێنکاردا، لە هەر نووسراوێکی مامۆستا بۆ خوێنکار بێت و زانیاری دەربارەی چالاکیەکەی تێدا نەبێ و هەنگاوی ئایندەشی بۆ دیاری نەکا کە چۆن چاکتریکە، ئەوە دەتوانین بڵێین بە feedback هەژمێر ناکرێ. واتە feedback دەبێ ئێستا هەڵسەنگێنێ و هەنگاوی داهاتوش دیاری بکا بۆ ئەوەی خوێنکار بتوانێ ئەگەر هەڵەی کردووە سەربەخۆیانە هەڵەکەی خۆی چاکاتەوە، ئەگەر باشیشی کردووە ئەوە بتوانێ باشتر بیکا بۆ جاری ئایندە. feedback نووسینی هەندێک سەرەداوە، سەرەداو بۆ واتایی کە خوێنکارەکە هەڵەی کردووە، بەڵام مامۆستا دیسانەوە لە ئەنجامی پشکنین بۆ کارەکەی، لە ئەنجامی گفتوگۆکردن دەربارەی کارەکەی سەرەداوی پێدەدا. سەرەداو بە واتای بیرۆکەیەکی پێدەدا بۆ ئەوەی ئەو بتوانێ جارێکی دیکە بە کارەکەی خۆیدا بچێتەوە و سەربەخۆیانە چاکسازی لە کارەکەی خۆیدا بکە. ئەگەر بیهێنینە بەر چاومان، کاتێک ئێمە پەراوی خوێنکارێک دەپشکنین یان سەیر دەکەین یان چالاکیەکی خوێنکار بە شێوەی نووسینێکی وەڵام دەدەینەوە، ئێمە تەنها ئەگەر ئاماژە بەوە بدەین ئەو هەڵەی کردووە، ئەو کات ئێمە هیچ سەرەداوی پێ نادەین، بەڵکو دەبێت لێرەدا ئاماژە بەوە بدەین تۆ لەمەدا کورتت هێناوە، بەڵام ئەگەر بێت و بگەڕێەوە بۆ ئەو سەرچاوە یان جارێکی دیکە بچیەوە سەیری ڕاهێنانەکانت بکەوە یان جارێکی دیکە ئەم تێکستە بخوێنیەوانێ دەتوانی چاکی بکەیت. خاڵی هەرە باش لێرەیە تۆ سەرەداوی پێ دەدەی، واتە ڕێنمایی پێ دەدەی بۆ ئەوەی ئەم ڕێگەیە بدۆزێتەوە کە دەتوانێت کارەکەی چاک بکە. باشتر لەمە ئەوەیە کە خوێنکار سەربەخۆیانە چاکسازی لە ئیشەکەیدا دەکا، واتە جارێکی دیکە خۆی هەڵەکانی خۆی چا دەکاتەوە یاخود خۆی گەشە بە کارەکانی خۆی دەدا. ئەمەش خاڵی هەرە باشی feedback ە. Feedback دەتوانین بە جۆرێکی دیکە بیناسێنین، بریتیە لە سەرنج و ڕێنمایی، کەواتە feedback ڕێنماییە. دەکرێ ئەو ڕێنمایانە دەربارەی ڕاستکردنەوە بن، دەکرێ ئەو ڕێنمایە دەربارەی چاککردنەوە بن، دەکرێ ئەم ڕێنماییانە دەکرێت داواکردنی زانیاری زیاتر بێ بۆ ئەوەی بەرۆکگیری دروست بکە. Feedback جۆرێکە لە دروستکردنی بەرۆکگیری مەعریفی. بەرۆکگیری مەعریفی واتا چی؟ واتا ئەگەر خوێنکارێک کارەکەی تەنانەت زۆر بە quality ی باشیش کردبێت، مامۆستا جارێکی دیکە بەمە ڕازی نابێت، بەڵکو داوای شتی زیاتری لێ دەکا. ئەو خوێنکارانەی کە ئەمڕۆ کارێکی باشیان کردووە، بێت و لە ڕێگای ڕێنمایی و سەرنجی مامۆستاکانەوە هەندێک سەرەداوی دیکەی پێ بدرێ، هەندێک ڕێنمایی پێ دیکەی پێ بدرێ، بۆ بەیانی کارەکەی بەرزتر دەکاتەوە، باشتر دەکات. کەواتە بەیانی لە ئەمڕۆ باشتر دەبێت و دوو بەیانی لە بەیانی باشتر دەبێت. ئەگەر سەرنج بدەین، بەشی زۆری خوێندکارانی ئێمە لە پۆلی با بڵین یەکی زانکۆ لەگەڵ سێی زانکۆ، تۆ هەست دەکەی quality زانستیان لە هیچ ڕەهەندێکەوە جیاوازیی ئەوتۆی نییە. لێرە ئەم فەراغە چی دروست کردووە؟ وای کردووە خوێندکارێکی قۆناغی یەک لەگە خوێندکارێکی پۆلی سێ هەمان quality زانستیان هەبێ، هەمان توانستی نووسینیان هەبێ، هەمان توانستی قسەکردنیان هەبێ، هەمان توانستی گەڕانیان هەبێ. ئەمە بێگومان بە نەبوونی feedback ە. ئەگەر مامۆستایەک لە قۆناغی یەک feedback ی پێ بدا، بڵێت تۆ ئەمە ئەوە لێ بکە بۆ ئەوە باشتر دەبێت، خوێندکار کۆشش دەکا، هەوڵدا ئەویشەی چا بکا. دوو بەیانی مامۆستایەکی دیکە، سێ بەیانی مامۆستایەکی دیکە، بەرە بەرە ئەم بەرەوگیریە دروست دەبێ تا وای لێ دێ خوێندکارێکی یەک لەگەڵ خوێندکارێکی سێ جیاواز دەبێ. ئەوەی کە جیاوازی لە نێوان قۆناغەکاندا دروست دەکات لە ڕووی quality زانستیەوە بێگومان feedback، چونکە feedback هەمیشە ڕێنمایی پێدەدا و کارەکان هەڵدەسەنگێن و پێشی دەخا. feedback ڕەکرێ بڵێن ڕەخنەی بنیادنەرانەیە، هاوکاری خوێندکار دەکات تا بە کارەکانیدا بچێتەوە. لە feedback دا هیچ کات مامۆستا بەوە ڕازی نابێت کە خوێندکار بوەستێەوە تا stop، تۆ لە تۆپی، تۆ زۆر باشی، هەر بژی، بەڵکو هەمیشە سەرەداوی دیکەی دەکاتە بەردەست بۆ ئەوەی خوێندکارەکە بەرەو پێشتر بچێت. ئەگەر خوێندکار ئەمڕۆ لە ڕووی ڕێنووسەوە هەڵەی هەیە، مامۆستا بەیانی ئاماژەی پێدەدا کە بە ڕێنووسەکەیدا بچێتەوە و گرنگەوەی هەڵوەسە لەسەر ڕێنووس بکات. دوو بەیانی ڕێنووسی چا دەبێ، بەوە ڕازی نابێ بڵێ زۆر باشە، ئافرین، دەست خۆش بێ و بەڕێ کاتەوە ماڵێ، بەڵکو ئەوجا دەڵێت تۆ لە ڕووی ناوەڕۆکەوە پێویستە بە تێکستەکانتدا بچیەوە. جارێکی دیکە لە ڕووی تێکستەوە quality خۆی بەرز دەکاتەوە. ئەوجا مامۆستا بەرەو گیرێشکەی لەگەڵ دەکا، ئاماژە بۆ دا کە تۆ پێویستە کۆتایی دەستپێکی تێکستەکەت بەهێزتر بکەی، وشەکانی ناو تێکستەکانت هەندێک وشەی زانستی بخێناوێ، هەوڵدە بە شێوەی چەمک ئیشی لەسەر بکە. کەواتە ئەگەر مامۆستایەک بە شێوەیەکی سەرنجگیرانە کار لەگە خوێندکارەکانی بکات، دەتوانێت لە ماوەی ساڵێکدا هەر ڕۆژە لەسەر هەر مانگە یان با بڵێن هەر سمستەرەی لەسەر کۆمەڵێک ڕەهەندیشی لەسەر بکە، ئەو خوێندکارێک کە ئەمڕۆ کێشەی لە ڕێنووس و لە خاڵبەندی و لە وشەسازیدا هەیە، دەکرێت بەیانی لە ڕێگەی feedback ەوە، لە کۆتایی ساڵ لە ڕێگەی feedback ەوە بیگەینە سەر مەسلەی بەهێزکردنی توانستی شڕۆڤەکردن و لێکدانەوە و تا دوایی. Feedback هێڵێکی نییە بۆ ئەوەی خوێن مامۆستا لێی بوەستێت. دەبێت بەیانی لە ئەمڕۆ باشتر بێ و دوو بەیانیش لە بەیانی. کەواتە feedback هەموو ئەو زانیاری comment انە دەگرێتەوە کە مامۆستا لەسەر کار و چالاکیەکان دەیدا بە خوێندکار. ئەمەش لە پێناو چی؟ لە پێناو بەرزکردنەوەی ئاستی کارامەیی خوێندکار. هەر کاتێک مامۆستایان تەنها لەسەر تێنووسی خوێندکارەکان، لەسەر چالاکی خوێندکارەکان گوتی دەستت خۆش بێ، ئەمە نابێتە feedback، چونکە ڕێنمایی تێدا نییە. هەر کاتێک مامۆستاکان لەسەر چالاکی خوێندکارەکان بە خوێندکارەکەی گوت ئەمەد ڕاستە و هێڵێکی بەسەردا کێشا و ئەمەشت هەڵەیە و هێڵێکی بەسەردا کێشا، هێڵێکی ئاماژەداری هەڵە، ئەمەش ناچێت چوارچێوەی feedback، چونکە ڕێنمایی تێدا نییە و دیاریکردنی ئەو ڕێکارانەی تێدا نییە کە خوێندکار پێویستە بیگرێتە بەر بۆ ئەوەی بە هەڵەکانی خۆیدا بچێتەوە. ئێمە لە کۆتاییدا دەتوانین بڵێین feedback ڕێنماییە، feedback پێدانی سەرەداوە، feedback بریتییە لە پێدانی زانیاری بۆ بەرزکردنەوەی کاری خوێندکار. هەر کاتێک ئەگەر بتەوێت شتێک بە feedback هەژمێر بکرێت، دەبێت ئەمانەی تێدا بێ، نەوەکو بە تەنها لە چوارچێوەی دەستخۆش و ئافرین و هێڵکێشان و خەتکێشاندا بوەستین. تۆ هەر بە خوێندکارێکی بڵێ ئەمە تەڵەیە، بەڵام تۆ کە هیچی پێ نەڵێی چۆن باشی کاتەوە، کەواتە feedback نییە. هەر بە خوێندکارێک بڵێ زۆر باشە، کە تۆ لایەنە باشەکانی بۆ دیاری دەکەی لە چ باشە، ئەوەش دیسانەوە نابێتە feedback، چونکە feedback دیاریکردنی خاڵە باش و خاڵە بەهێزەکانی خوێندکارە و ڕێنماییکردن و ڕێنمایی پێدان و سەرەداو پێدانە بە خوێندکار بۆ ئەوەی بتوانێت کاری داهاتووی باشتر و quality ئیشەکانی خۆی بەرزکاتەوە. بۆ ئەوەی کردەیەکی مامۆستایان، کارێکی مامۆستا بە feedback هەژمێر بکرێ، چەند مەرجێک هەیە لە feedback دا. یەکەمیان ئەوەیە مامۆستا دەبێت خاڵی بەهێز و لاوازی کاری خوێندکار دەستنیشان بکات، واتە feedback بەبێ دیاریکردنی خاڵی بەهێز و لاواز feedback نییە. دیسان دەستمەوە سەر ئەو قسەی کە زۆر پێم وایە پێویستم پێ دەبێت لە کۆی بابەتەکەدا باسی کەم. ئێستا با ئێمە بینە بەرچاوی خۆمان، ئەگەر مامۆستایەک لەسەر چالاکی خوێندکارێک دەنووسێ زۆر باشە، ئەوە یعنی بەهێزە، بەڵام دیسانەوە ئەگەر ڕوونی نەکاتەوە چی باشە یان چی باش نییە، چۆن خوێندکار وا بکا برەو بە لایەنە باشەکانی بەخۆی بدە؟ یان ئەمەت هەڵەیە. بەڵام جارێکی دیکە ئەگەر مامۆستا سەرەدا و ڕێنمایی پێ نەدا، چۆن خوێندکار کارەکانی خۆی چاپ بکاتەوە، یان چۆن جارێکی دیکە بتوانێت هەڵەکانی خۆی چاپ بکات؟ کەواتە مەرجە لە feedback دا ئەگەر باشە لایەنە باشەکانی پێ بگوترێ، ئەگەر لاوازە لایەنە باشەکانی بۆ لاوازەکانی بۆ دیاری بکرێ، هاوکات ڕێنوێنی بکرێ بۆ ئەوەی بتوانێت بە کارە لاوازەکانی دابچێتەوە، بۆ جارێکی دیکە چاکسازی لە ئیشەکانی خۆیدا بکە و کارەکانی خۆی ڕێک بخە. دیسانەوە جەختکردنەوەی لەسەر ڕێگە چارە، بژارە پێدان، سەرەدا و پێدان بەردەستی فێرخوار بۆ ئەوەی بتوانێت ئیشەکەی خۆی باش بکاتەوە. Feedback دەبێت کەمێک لە سەروی توانای خوێنکارەوە بێ، لە سەروی توانای قوتابیەوە بێت. ئەگەر بێت و زۆر لە سەروی توانستی زانینی خوێنکارەوە بوو، ئەمە ئەم خوێنکارە ناتوانێت کارەکەی خۆی ڕایکا، بۆیە تووشی مەلەلی و داهێزان و نائومێدی و بێتاقەتی دەبێت. بە نمونەیەک گەر ڕوونی کەمەوە، من چونکە لە قۆناغی بنەڕەتی و ئەوانە زیاتر لە وەزارەتی پەروەردە پەیوەندی و contact م هەیە، بۆ نمونە کاتێک کە خوێنکارێک لە تاوەکو ژمارە 9 دەزانێ، هەڵەی لەم ژمارە یەکدا تا 9 کردووە، ناکرێت feedback ەکە دەربارەی باسکردنی ژمارە 10 و 11 و 12 بێت، چونکە ئەمانە لە زۆنی زانینی خوێنکارەکە بەدەرن. دەبێت تۆ ئەم ڕێنمایی کە پێی دەدەی، ئەم سەرەداوەی کە پێی دەدەی، ئەم ڕێکارانەی کە پێی دەدەی، لەوە دڵنیابی کە ئایا خوێنکار دەتوانێت سەربەخۆیانە ئەم کارە بکات یاخود لە سەروی توانای ئەوە و لە دەرەوەی هێزی ئەوە. بۆیە زۆر جار ئەم جۆرە feedback انەی کە قورسن و لە سەروی توانستی خوێنکارەوەن کاریگەری بەجێ ناهێڵن، چونکە لە بنەڕەتدا نابنە هۆی دروستکردنی پاڵنەر بەدواداچوون لای خوێنکار. جۆرەکانی feedback بەگشتی چەند جۆرێک feedback هەیە. یەکێک لەمانە feedback لە ڕووی ناوەڕۆکەوە باس دەکەین، باس لە feedback ی ئەرێنی و نەرێنی دەکەین، دواتر feedback لە ڕووی فۆرمەوە، نووسینەکی، زارەکی، کە ئێستاش لە دنیای هاوچەرخدا feedback ی ئەلکترۆنیش بوونێکی کاریگەر و بەردەوامی هەیە. لە feedback ی ئەرێنیدا واتە positive feedback دا مامۆستا کەماسیەکان دیاری دەکات، واتە باشەکانیش دیاری دەکات و کەموکورتەکانیش دیاری دەکات، هاوکات چارە و بژارەش دەخاتە بەردەست. هەر کاتێک مامۆستا کوتی ئەمە هەڵەیە، بۆ ئەوی باشی کەوە دەتوانی ئەوە بکەی، ئەمە دەستە چوارچێوەی feedback ی ئەرێنیەوە. بەڵام تەنها کوتی هەڵەیە و یان تەنها کوتی باشە و هیچ شتێکی دیاری نەکرد، ئەمە ناستە چوارچێوەی feedback ی ئەرێنیەوە. Feedback ی ئەرێنی خاڵەکان دەبێ بۆی دیاریکەی و هاوکات پێشی دەڵێت چۆن کارەکان ڕاست دەکەی و چۆن سەرکەوتوتر دەبی بۆ ئەوەی بتانی کارەکانی خۆت ڕاستکەیەوە. هەنگاوی داهاتووشی پێ دەڵێ. بۆ نمونە ئەگەر خوێندکارێک لە بابەتی زانستە سروشتیەکان چەند هەڵەیەکی کرد، لەو کاتەدا مامۆستا هەڵەکانی بۆ دیاری دەکات، بەڵام ڕێنمایی دەکات بۆی هەڵەکانی چاپ بکات. بۆ نمونە پێی دەڵێت جارێکی دیکە بە کتێبەکانت بە کتێب جارێکی دیکە بە وەڵامەکانت دا بچۆ، چونکە بەشێک لە وەڵامەکانت ئەنجامی ڕاست نادەن بەدەستەوە. لەو کاتەدا خوێندکار کۆشش دەکات بۆ ئەوەی بتوانێت بە سوود وەرگرتن لەو ڕێنمایی مامۆستا بە کارەکانی خۆیدا بچێتەوە و چاکسازی لە کارەکانی خۆیدا بکات سەربەخۆ. لە ئەنجامی ئەم جۆرە بەدواداچوونە یان ئەم جۆرە گەڕانەوە بۆ چاککردنی کەموکوڕیەکانی خۆی، بە دڵنیاییەوە پرۆسەی فێربوون ڕوو دەدا. یان تەنها ئەگەر مامۆستایەک بڵێ تۆ لە ڕووی ڕێنووسەوە هەڵەیەکی یەکجار زۆرت هەیە و بنەماکانی ڕێنووسیش لە کارەکانتدا نیە، پێشنیاز دەکەم ئەم بابەتەیان ئەم کتێبە لە فڵانە وێبە بخوێنەوە، تۆ دەتوانی بەسەر ئەم کەموکورتیەدا زاڵ ببی و ئەو خاڵانەی کە تێیدا سەرکەوتونی سەرکەوتن بە خۆت بێ، ئاماژە بە سەرچاوەکە بدەی، پێشنیازی ناوی کتێبێکی بۆ دەکەی، پێشنیازی ناوی پرۆگرامەکەی بۆ دەکەی. بە پوختیەکەی feedback ی ئەرێنی ئەو جۆرە feedback ەیە کە لایەنی بەهێزەکان و لاوازەکان دیاری دەکا و ڕێگەی پێ سەرەداوی پێدەدا و ڕێنمایی دەکا بۆ ئەوەی بتوانێت ئیشەکانی خۆی چاپ بکا. ئەمە دەستە چوارچێوەی feedback ی ئەرێنیەوە. سوودەکانی feedback ی ئەرێنی لەم جۆرەدا بەرجەستە دەبن. ببورن، دەبێ بگەڕێمەوە ئێرە. ئێستا کۆی ئەو feedback انەی کە ئێمە دامبینین بە تایبەتی لە قوتابخانەکان و دواتر لە خوێندنگە ئامادەیەکان و بەشێکی زۆر لە زانکۆکانیش، دەبێ پەڵی سەنگێنین ئایا دەستە چوارچێوەی feedback ی ئەرێنیەوە. کاتێک کە تۆ تەنها هێڵێک بەسەر چالاکی خوێندکارەکەتدا دەکێشی، هێڵێکی ڕاست، هێڵێکی هەڵە، ئایا هیچ جۆرە ڕێنمایەکی تێدایە؟ ئایا پێی دەڵێ کە تۆ چت باشە یان چت خراپە و لە کام کارەدا سەرکەوتووی و لە کام کارەدا سەرکەوتووی؟ بێگومان من زۆر بە کەمی دەیبینم. ئەمەش دەستە چوارچێوەی feedback ی نەرێنیەوە و بە feedback ی ئەرێنی هەژمێر ناکرێت. Feedback ی ئەرێنی چونکە گوتمان دەبێت ڕێگە چارە بخاتە بەردەست و ئاماژە بەوە بدا کە ئەو دەتوانێت لەم ڕێگەوە سەرکەوتوو بەدەست بێنێ و quality کارەکەی بەرزکاتەوە. پرۆسەی فێربوون ڕوودەدات، چونکە خوێندکار فێری بابەتی نوێ دەبێت لەو کاتێک کە بەدواداچوون بۆ. چاکردنی کارەکانی یان باشکردنی کارەکانی دەکا. لەو کاتێک کە مامۆستا خوێندکار ڕادەسپێرێ جارێکی دیکە بە ئیشەکەیدا بچێتەوە، ئەم سەرچاوە بخوێنێتەوە یاخود هەر جۆرە ڕێنمایەک، فێربوون ڕوودا، چونکە بەرکەوتن لە نێوان خوێندکار و پرۆگرامەکەدا ڕوودا و کاتە یەکسەر ئیشەکە دەبێتە ئەوەی کە فێربوون بەرجەستە ببێت. بۆشایی و ئێستا و داهاتوو پڕ دەکاتەوانێ، هەڵەکان ڕاست دەکاتەوە، فێری بابەتی ڕاست و نوێ دەبێت. هەر کاتێک feedback ی ئەرێنی درا، زۆر جار کە بابەتێک هەڵەیە مامۆستا feedback ی پێ نادا، ئەم بابەتە هەڵە ئەگەری هەیە بچەسپێ وەکو مەعریفە، وەکو زانیاری، بەڵام لە ڕێگەی feedback ەوە تۆ ئەم هەڵە هەڵدەتەچێنی و جارێکی دیکە وەڵامە ڕاستەکە دەبێتە بەشێک لە زانین. زۆر وەڵامی هەڵە هەیە کە لە ئەنجامی نەبوونی feedback و ڕاستنەکردنەوەی دەبێتە بەشێک لە زانیاری لای خوێنکارەکە. خولیای بەدواداچوون لای خوێنکار زیاد دەکات، چونکە هەمیشە خوێنکارەکان دەزانن کە ئەرکی داهاتویان چییە و دەبێت چ بکەن بۆی بتوانن ئەم کارامەیە، ئەم توانستە پێشخەن. جۆرێکی دیکە پێی دەوترێت feedback ی نەرێنی یان negative feedback. ئەم جۆرە feedback ە هەڵەکان و لایەنە باشەکان و کەموکورتیەکان دیاری دەکات، بەڵام چارەسەر و سەرەداو ناخاتەوە. ئەمان دەستە چوارچێوەی feedback ی نەرێنیەوە: زۆر باشە یاخود باش نییە، هەڵەی یاخود هەڵەنی، ڕاستت کردووە یان ڕاستت نەکردووە و هەتا دوایی. تەنها بڵین ئەوان زیاتر جۆرێک لە ستایشەوە نێزیکە، 10 لە 10 تێناوە و یان زۆر باشت کردووە و هەر بژی و ئافرین و ئەمەت هەڵەیە و بۆ هەڵەیە نازانین بۆ. هەر کاتێک خوێندکار بشێ هەڵەکانی خۆی چاکاتەوە، چونکە هیچ جۆرە ڕێنمایەک و سەرەدا و ڕێکار و زانیاری تێدانە، ناتوانێت چاکیکە. هەروەها جەخت تەنها لەسەر خاڵان دەکاتەوە کە خوێندکار تێدا سەرکەوتووە. ئەمە خاڵێکی زۆر گرنگە. ئێمە تەنها خەریکی با بڵێین ڕاوە هەڵەین. لە feedback ی نەرێنیدا مامۆستا بەس خەریکی ئەوەی هەڵەکان بدۆزێتەوە. text ێکی خوێندکارێکت دێتە بەردەست، دەکرێت لە feedback دا دەکرێ ئاماژە بەلایەنە باشەکان بدەیت: تۆ لەم بابەتەدا زۆر بە جوانی نووسیوە، هەروەها توانیوتە لە ڕووی ڕێنووس و ڕوخسار و وشەکاریەوە زۆر باش بی، بەڵام لێرە و لێرە و لێرە هەڵەت کردووە. واتە هەمیشە لە دوای بەڵامەکەەوە feedback ەکە دەست بە ئیشەکەی خۆی دەکات، چونکە بەپێی لێکۆڵینەوەکانی باس لە feedback دەکرێت، دەڵێ خوێندکاران حەزیان لە feedback ە، بەڵام ناش حەزیان لەوەش نییە مامۆستا کۆششی پێشووتریان هەموو ڕەتکاتەوە، تەنها focus بخاتە سەر لایەنە نەرێنیەکانی. ئەمە دڕ هەڵەیە، ئەمەت هەڵەیە، ئەمەت هەڵەیە، ئەمەت هەڵەیە. بەڵام لە feedback ی ئەرێنیدا لایەنە باشەکانی دیاری دەگرێت، بەس لێرە بەس ڕاوە هەڵەیە و دیاریکردنی لایەن ئەو لایەنانەیە کە خوێندکار تێیدا سەرکەوتوونی. ئەمەش بێگومان خوێندکار فێری یان با بڵێین تووشی نائومێدی و مەلەلی و داهێزان و ڕەنجان دەکات لە خوێندن و لە فێربوون. هەنگاوەکانی داهاتووی بۆ دیاری ناگا. لە feedback ی نەرێنی هەڵەت هەیە، لە هەمان کاتدا پێی ناڵێت تۆ چۆن هەڵەکانت چاکەیەوە. ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە خوێندکار بشیەوێت کۆشش بکە، بشیەوێت چارەسەری هەڵەکانی بکە، بشیەوێت quality فێربوونەکەی چاکە. هیچ سەرەداوێکی لا نییە بۆی چاچیکە. بۆیە ئەمە وەک دەڵێن لەگەڵی بەردەوام دەبێت ئەم کەمە کورتیەوە، لەگەڵی درێژەی دەبێت. تۆ ئەمەت بە هەڵە نووسیوە، پێی ناڵێ بەڵام چۆن چارەسەر دەکرێت. ئیدی ئەم هەڵەیە ڕەنگە بۆ هەمیشە لەگەڵی بێ و هیچ جۆرێک پێشکەوتن بەخۆوە نەبینێ. زۆر جار ئەم جۆرە feedback ە نەرێنیانە دەبنە هۆی شەرم و کەمبوونەوەی متمانە بەخۆبوون چون لای خوێندکار، چونکە هەر هەڵەکان دیاری دەکرێت. ئەمەش دەبێتە مای شەرمەزاری لای هاوپۆلەکانی، لای هاوڕێکانی و متمانە بەخۆبوونی کەم دەبێتەوانێ. بەڵام لە feedback ی ئەرێنی داوای لە پێش ئاماژەم پێدا، مامۆستا پێشەکیەک دەبێت دەربارەی کۆششی خوێنکارەکە قسە بکە. ڕاستە تۆ ئەمە زۆر بە باشی نووسیوەتەوە و بەراورد بە نووسینی پێشووترت گەشەی سندووە یان هەست بە گۆڕانکاری دەکەم، بەڵام ئەگەر بێت و لە قۆناغی دووەمدا ئەوە بکەی، quality کارەکەت بەرزتر دەبێتەوە یان پێشتر دەکەوی. ئیدی feedback بەرە بەرە zone ی زانین فراوان دەکا. ئەمڕۆ کێشەی لە ڕێنووس هەیە، سبەینێ دەیکەمە شڕۆڤەکاری و دوو بەیانی، سێ بەیانی، چوار بەیانی. بۆیە تەماشا دەکەی خوێنکارێک کە لە ماوەی چەند ساڵ خوێندن، ئەگەر هەر ساڵی لەسەر هێڵێکی توانستەکەی لە ڕێگەی feedback ەوە کار بکەی، لە کۆتاییەکانی خوێندندا دەبێت خوێنکارێک کە کەم کەلێن و gap و شەبەقی دەبن، کە ئێستا بەشێکی زۆری بەداخەوە کەم و کورتی زۆر سەتایی هەیە لە خوێندەوارەکاندا. feedback لە ڕووی ناوەڕۆکەوە بەخۆی ئەمیش دوو جۆرمان هەیە، یان با بڵێین سێ جۆرمان هەیە. یەکێکیان پێی دەوتری feedback ی نووسینێکی. ئەم جۆرە feedback ە بە واتای نووسینی comment و تێبینی لەسەر پەڕاوی خوێنکارەکان، لەسەر article ی خوێنکارەکان، لەسەر توێژینەوەی خوێنکارەکان، لەسەر paper ی خوێنکارەکان، هەموو ئەو بابەتانەی کە دەستنە بەردەستی مامۆستا. بە شێوەی نووسینەکی و مامۆستا بە شێوەی نووسینەکیش وەڵامیان دەداتەوە، بە feedback ی نووسینەکی ئەژمێر دەکرێن. خاڵی باشی feedback ی نووسینەکی ئەوەیە کە شتەکان document دەکرێن و بە document دەمێنەوە و خوێنکار هەر کاتێک بێوێ بگەڕێتەوە بۆ سوود وەرگتن لە ڕێنمایەکانی مامۆستا، feedback ەکانی لەبەر دەستایە و دەتوانێت سوودیان لێ وەربگرێت. هەروەها خاڵێکی هەرە باشی feedback ی نووسینێکی ئەوەیە کە مامۆستاکان دەتوانن بەپێی زنجیربەندی ساڵانەی خوێندن feedback بدەن. ئەگەر خوێنکارێک لە سەرەتاوە کێشەکانی زۆر سەرەتایین، لە ڕێگەی feedback ەوە بەرزی کاتەوە، بەرزی کاتەوە، بەرزی کاتەوە، ئەمانە وەکو document ێک دەمێنەوە. خوێنکارەکان هەست بە پێشکەوتنی خۆیان دەکەن. ئەها، لە ڕۆژی یەکەم من کێشەم لەوەدا هەبووە، بەڵام ئێستا لێرەدا کێشەکەم ئەو کێشەیەم نەماوە ئەوەی ڕۆژی یەکەم هەبووە. ئێستا لە ڕۆژی دووەمدا کێشەشکەم هەیە، مامۆستا feedback ێشکەی پێدا. لە ڕۆژی سێم دیسان چالاکیەکەی خۆی لەژێر ڕێنمایی مامۆستاکان و feedback ەکاندا چاکتر دەکا و باشتر دەکا. کەواتە باشترین جۆری feedback لە گۆشەنیگای خوێنکارانەوە feedback ی نووسینەچیە، لەبەر ئەوەی دەمێنێتەوە و خوێنکار دەتوانێت هەر کاتێک بێ بگەڕێتەوە بۆ ڕێنمایەکان و لەژێر ڕێنمایی feedback ی مامۆستاکان ئیشەکانی خۆی چاک بکە. ئەمە لە تاقیکردنەوەکاندا دەکرێت بدرێت، لە research ەکاندا، لە هەر شوێنێک کە مامۆستا کاری خوێنکاری دەستە بەردەست دەتوانێت feedback ی نووسینێکی بەکار بهێنێ، بەڵام بە شێوەیەکی زۆر ڕێکپێک و هەڵسەنگاندن بۆ ئیشەکەی ئێستای بکە و هیچ داهاتوشی بۆ دیاری بکە. جۆرێکی دیکەی feedback مان هەیە، پێی دەوترێت feedback ی زارەکی. ئەم جۆرە feedback ە ڕاستەوخۆ ڕوودەدا، دەکرێت لە کاتی دەرس پێشکەشکردندا بێت، دەکرێت لە کاتی بینینی نافەرمیدا بێ. ئەم جۆرە feedback ە بەرجەستە دەبێ. بۆ نمونە خوێنکارێک لە کلاسدا بەشداری لەوانەیەک دەکات، دیدی خۆی دەربارەی بابەتێک دەڵێ. کاتێک کە مامۆستا ڕاستەوخۆ دەتوانێت ئەو feedback ە پێ بڵێ: ئەها، ئەم تۆ ئەم سەرچاو ئەم بابەتە زۆر بە باشی دەزانی، بەڵام دەتوانی زیاترم بۆ ڕوون پێوە. من پشتیوانی ئەو قسەی تۆ دەکەم، بەڵام ئەگەر بێت و ئاماژە بە ناوی سەرچاوەکەم پێ بڵێ، یاخود چۆن بتوانانی زیاتر پێ بدەین. لە feedback ی نووسینەشیدا مامۆستا تۆزێک دەست و پێی دەبەسترێ، لەبەرەوەی کاتی زۆر دەوێت، چونکە چەندان کاری خوێنکاری دێتە لا و نووسینی ئەم هەموو comment انە ڕەنگە تۆزێک زەحمەت بێ. بەڵام feedback ی زارەکی تۆزێک ئاسانترە، لەبەرەوەی ڕاستەخۆ لە ناو کارەکەدا دەیدەی و زۆرترین feedback دەتوانی لە ماوەیەکی زۆر کەم دەی. لە feedback ی زارەکیدا شتەکە بە شێوەی زارەکیە، بە document نامێنێتەوە. هەروەها ئەم جۆرە feedback ە دەبێتە هۆی ئەوەی کە زۆر جار خوێنکاران لە بیریان بچێتەوە، یاخود دەبێتە هۆی ئەوەی کە زۆر جار خوێنکاران هەست بە شەرم بکەن، چونکە بە ئاشکرا ئەنجام دەدرێت، ڕاستەوخۆ لە ناو هاوپۆلەکانی لەگەڵ هاوڕێکانی پێدرێ. بەڵام لە feedback ی زارەکیشدا ئێمە جەخت لەسەوە ناکەینەوە بڵین ئا زۆر ڕاستە، هەر بژی، چەپ، ئەمە زۆر تەواوە، ئافرین، بەڵکو لەوێشدا دیسان دەبێت بەرەوگیری ڕووبدا. ئەمە زۆر باشە، بەڵام تۆ پێدوانیە ئەمە گەر ئاوا بڵین ئەوە باشتر، ئەوە دواتر، هەتا دوایی. کۆی ئەم بابەتانە دەبێتەوەی ئەوەی کە خوێنکار هەم motive ی لا دروست بێ، پاڵنەری بەشداری پێکردن و هەروەها هەستی متمانە بەخۆبوونی لا زیاد کە. جۆرێکی دیکەی feedback کە ئێستا زۆر زۆر بەربڵاوە، مەسەلەی feedback ی ئەلکترۆنی کە بریتە لە نامەی دەنگی، بریتە لە جیمێل، بریتە لە هەموو شتانێک کە لە ڕێگای ئامێرە دیجیتاڵی و ئەلکترۆنیەکانەوە دەکرێن. ئەمەش دەرفەتێکی یەکجار زۆر زێڕینە بۆ ئەوەی ئەو مامۆستایانەی بیانەوێ خوێندکارەکانیان پێشخەن دەتوانن سوود لێ وەربگرن، نەک خوێنکارێک شتێکت بۆ دەنێرێت دڵێکی تێگری و گوڵێکی تێگری. من پێم وایە بۆ ئەوەی تۆ هەڵسەنگاندنێکی دروست بۆ کاری خوێنکارەکەت بکەی، پێویستە لەسەر کۆی ئەم چالاکیە قسە بکەی، جا بە شێوەی دەنگیە، بە شێوەی ئەلکترۆنیە. ئەگەر بێت و کارەکە زۆریش باش بێ، لەو ڕۆ بنرخێندرێت کە زۆر باشە و حەز دەکەم هەنگاوی گەورەت بڕیون و بەراورد بە بەڕابردوو پێشکەوتنێکی بەرچاوت هەیە، من پێشنیاز دەکەم کە بەردەوام بی. ئەمە دەبێتە هۆی feedback ێکی ئەوەی کە خوێنکارەکە جارێکی دیکە هەست بەوە بکات چالاکیەکەی خۆی بە شێوەیەکی ڕێکوپێک ئەنجام داوە. یاخود هەر تۆماری ڤیدیۆیە، یاخود جیمێڵە، هەر شتێکە، دەتوانی زۆر بە ئاسانی لە ماوەیەکی زۆر کەم، ئەمیش دەستە چوارچێوەی زارەکی، چونکە زۆر بەشێکی زۆری نامەدەنجەکان زارەکین. ئەمەش وا دەکات کە خوێنکار هەست بەوە بکات کۆششەکەی نرخاندنی بۆ دەکرێت و هەڵسەنگاندنی بۆ کراوە و هەنگاوەکانی داهاتووشی پێ دەگوترێت. بۆیە هەر کاتێک کە مامۆستا بیەوێ ئاستی کارایی خوێنکارەکانی بەرز کاتەوە، خوێنکارێکی کە دوو مانگ بەر لە ئێستا چۆن بوو، ئێستا چۆنە و دوو مانگی ئایندە چۆن لێ دێ، پێم وایە feedback دەتوانێت ئیشەمان بۆ بکا. Feedback دەتوانێت پێمان بڵێ خوێنکارێکی دوو مانگی ڕابردوو ئێستا لە چ ئاستێکدایە و دوو مانگی ئایندەش من لە ڕێگەی feedback ەکانمەوە دەیگەیەنمە کوێ. هەمیشە لە feedback دا دەبێ ئامانج دیاریکراو بێ، من دەمەوێ ئەو خوێندکارانەم فێرە چ کەم، بگەنە چ ئاستێک، لە ئاستی نووسیندا لە کوێدا بن، لە ئاستی گفتوگۆ و دیالۆگ و داڕشتن و ڕشتەسازی لە کوێدا بن، لە ڕێگای feedback ەکانەوە بەرۆکیان دەگرم، بەرۆکی مەعریفیان دەگرم، کورد داخەمە گەر کۆششیان پێ دەکەم بۆ ئەوەی ئەم خوێندکارە ڕۆژ بە ڕۆژ پێشکەوتن و سەرکەوتن لە ئاستی ئەدای خۆیدا بەدەست بێنێ. گەر بە خێرایەک دەربارەی ئەو دوو جۆرە feedback ە، چونکە ئێمەی مامۆستا هەمیشە دوو جۆر feedback مان لەبەردەستە، یان نووسینەکی یان زارەکیە، لەگە feedback ە ئەلکترۆنیەکەش کە ئێستا زۆر زۆر بەربڵاوە. feedback ی زارەکی خاڵی بەهێزی ئەوەیە کە هەستگۆڕکێی تێدایە، چونکە مامۆستا خوێندکار هەست بە یەکدی دەکەن، واتە جۆرێک لە ئیحساسی هەستەکی تێدایە و ئەمەشیان خاڵێکی بەهێزی ئەم جۆرە feedback ەیە. بەڵام لە feedback ی نووسینەکیدا ئەم هەستگۆڕکێی تێدا نییە، واتە خوێندکار مامەڵە لەگەڵ دەقی مامۆستاکە دەکا، پەیوەندی زیندوی لە نێوان خوێندکار و مامۆستادا نییە. ئەمە دەکرێت زۆر جار چێژبەخش نەبێ، مانا بەخش نەبێ، جا گەر بێت و هاندان بێ یاخود دەستخۆشی لێکردنیش بێ، بەڵام خاڵی باشی feedback ی نووسینی شێوەی وەکو ئاماژەمان پێدا دەمێنێتەوە و هۆکارێکە بۆی خوێندکار بتوانێ لە داهاتوودا پشت بەو ڕێنمانە ببەستی وشەکانی خۆی سەرخا و پێشخا. زۆرترین comment لە کات لە feedback ی زارەکیدا تۆ لە ماوەیەکی زۆر کەم دەتوانی زۆرترین comment دەی، کاتی کەمە، چونکە هەر لە کلاسەکەتدا لەو پۆلەی کە خەریکی teaching و مامۆستایەتی تۆ دەتوانی دەست بەجێ ڕاستەوخۆ feedback بدەی بە شێوەی زارەکی. خاڵی باشی ئەوەیە چونکە بە ئاشکرا ئەنجام دەدرێت، کاتێک کە feedback بە خوێندکارێک دەدەی هاوکات ئەم پەیامە بۆ خوێندکارەکانی دیکەش دەبێتە پەیام. بۆ نمونە کاتێک کە تۆ بە خوێندکارێک دەڵێی ئا تۆ باش زۆر بە باشی خۆت ئامادە کردوە بۆ ئەم بابەتە، بەڵام هەوڵدە بە کورتی پێم بڵێ، چونکە بە کورتیەگە پێم بڵێ، ئەمە پەیامێکە بۆ خوێندکارەکانی دیکەش و لێک کاتدا تۆ دەتوانیت چەندان feedback بدەیت بە کاتێکی کەم. نووسینی comment ەکان جاری وا هەیە کاتی زۆری دەوێت و پێویستی بە کاتە. هەروەها خوێندکاران دەتوانن داوای ڕوونکردنەوە بکات لە زارەکی، ئەم مامۆستا تۆ مەبەستت چییە لەمە، یعنی ئایا من باش لە مەبەستەکەت تێناگەم. بەڵام لە نووسینەکیدا ئەم دەرفەتە نییە، لەبەر ئەوەی لە ڕێگای نووسینە، بۆیە خوێندکار ناتوانێت داوای ڕوونکردنەوە بکات. ئەگەر بێت و feedback ەکە ڕوون بوو ئەو خوێندکار دەتوانێت پشتی پێ ببەستێ و کارەکانی ڕێخە، ئەگەر ڕوون نەبوو ناتوانێت، دەرفەتی ئەمەی نییە. face و ئاماژەکانی مامۆستا دەوری زۆر هەیە لە feedback ی زارەکیدا، چونکە face to face ە، ڕووبەڕوون، ئاماژە و سیماکانی مامۆستا نابیندرێن، ئەمەش ڕەنگە کاریگەری لەسەر motive و هاندان و دیفچوون هەبێ. structure ی زمانەوانی وردی نییە، چونکە بە شێوەی هەڕەمەکی دەگوترێ، بە خێرا دەوترێ ئافەرین زۆر باشە بۆم دووبارەکەوە دەستت خۆش بێ ئەتۆ دوات کردەوە، بۆیە structure ێکی زمانەوانی وردی نییە، بە پڕ دەگوترێ و بە خێرایی دەوترێ و هەڕەمەکییە. ئەمیان خاوەنی داڕشتن و structure و ڕوخسارێکی زمانەوانی زۆر ڕێکوپێکە، واتە structure ێکی زمانەوانی هەیە بۆ ئەوەی مامۆستا بتوانێ بە شێوەیەکی کورت و واتادار feedback ێکی نووسینێکی بدا. پێویستە بەوەیە کە بە structure ێکی زمانەوانی ڕێکوپێک قسە بکە. بۆ نمونە کە باس لە structure ی زمانەوانی دەکەین دەڵێ بۆ نمونە مامۆستایەک دەنووسێ، ئێمە هەر عادەتەن زۆر ئەوە بەکاردێنین، دەستخۆش و ئافەرین و هەر بژی ئەوانە، بەڵام feedback دەبێ چەمکی هەمە جۆر بەکاربێنی. بۆ نمونە من ستایشتی، من پشتیوانی ئەم جۆرە کارەت دەکەم، هەست دەکەم ئەم کارەت ئەم چالاکیەت بەراورد بە چالاکیەکانی ڕابردوو پێشکەوتنی بەخۆوە بینیوە، من هەست بە پێشکەوتنەکان دەکەم ئەگەر ئەوە بکەی. ئەوە تا structure ێکی زمانەوانی ڕێکوپێکی هەیە. بەڵام ئەوەی دیکە دەڵێ ئافەرین و جا زۆر جار وا چەمکی سەیر سەیرە بەکاردێن و شێرەکە و هەربژی و ئافەرین و چەپڵەباران و گوڵباران، کە ئەمە لە کاتێکدا structure ێکی زمانەوانی ناڕێژی هەیە و ناڕێکە. بەس feedback ەکەی دیکە پێویستی بە structure ێکی زمانەوانی ڕێکپێکە، چەمکی تێدا بەکاردێنرێ و چەندان جۆر ئاماژەی positive و negative ن کە دەکرێت بە شێوەیەکی ڕێکوپێک دەربڕاندرێن. لە feedback ی زارەکیدا یەکێک لە کەماسیەکانی ئەوەیە کە comment ەکان بیر دەستنەوە. خوێنکار ڕەنگە ڕاستەوخۆ لەو کاتەدا سوودی لێ وەربگرێ، بەڵام دواتر ناتوانێت. هەر کاتێک بێ بچێتەوە بۆ سەر ڕێنمایی مامۆستاکانی ئەم ڕێنمایە بیر دەستنەوە، بۆیە ڕەنگە لە ئایندەدا ناتوانێت چاکسازی یاخود پاکسازی لە کارەکانی خۆیدا بکات، چونکە ئەم comment انە بە ڕاستەوخۆ دەگوترێن و لە بیر دەستنەوە، بەڵام ئەوان بە نووسراوی دەمێنەوانێ و بۆی ئەم نووسراوە هەر کاتێک خوێنکارێک بێوێ دەتوانێت بچێتەوە سەر comment ی مامۆستاکانی و ئیشەکانی خۆ ڕێک بخا. کاتی کەمی دەوێت، خێرایە لە زارەکی، بەڵام ئەمان زۆر درەنگ دەدرێت و دوا دەکەوێت، لەبەرەوەی بە تایبەتی بۆ مێسا لە مەسەلەی تاقیکردنەوەکاندا کاتێک کە 15 20 ڕۆژ 30 ڕۆژ quiz ات هەیە، هەر شتێکی دیکە هەیە، زۆر دوا دەکەوێت. بۆیە ئەو مدە زەمەنیە زۆر جاری وا هەیە پاڵنەر لای خوێندکار دروست ناکە. یەکێک لە گرفتەکانی feedback ئەوەیە، ینی لە پرۆسی ئێمە، لە پرۆسی فێرکاری سیستەمی ئێمەدا تاقینەوەکان زۆر دوا دەخەن، لە کاتدا تاقینەوەکان دەرفەتێکی زێڕینن بۆ پێدانی feedback، بۆی تۆ بە خێرایی بتوانانی تاقیکردنەوە feedback بە خوێنکار بدەی. زۆر باشە لە ماوەیەکی زۆر کەمدا ئەم پەراوان پێ بدرێتەوە و comment ەکانی خۆتی لەسەر بنووسی، تا ئەوەی خوێنکار بزانێت هەڵەکانیان چن و جارێکی دیکە بەر لەوەی بەسەر ئەم بابەتەدا تێپەڕن، بەر لەوەی بەسەر ئەم وەرزەدا تێپەڕن، بەر لەوەی بەسەر ئەم بابەتە خوێندراوانەدا زۆر زۆر تێپەڕن، بتوانێت خێرا چاکسازی یان ڕاستسازی لە کارەکانی خۆیدا بکا و کەم و کورتەکانی دیاری بکە. بەڵام زارەکیەکە زۆر کاتی کەم دەوێت و خێراتر بەرجەستە دەکرێت. کەی feedback بدرێ باشە؟ Feedback ڕاستەوخۆ بدرێ لە کاتی ئێمە هەمیشە دوو کاتمان لەبەردەستە بۆ پێدانی feedback. یەکێکیان کاتی کارکردنە ڕاستەوخۆیە کە دەکاتەوە feedback ە زارەکیەکە. دووەمیان دوای کارکردنە، واتە feedback ە لەسەر تێنووسەکان، لەسەر پەڕاوەکان، لەسەر article ەکان، لەسەر paper ەکان، هەتا دوایی. هەموو ئەو چالاکیانەی خوێنکار کە بە نووسینەکی دێنە بەردەستی تۆ، من ناویان دەنێم چالاکیەکانی خوێنکار، کارەکانی خوێنکار، پەڕاوی خوێنکار، کە ئەمیان ناڕاستەوخۆن. پرسیارەکە لێرەدا ئەوەیە کام زۆر feedback باشترە؟ ئایا ڕاستەوخۆ بیدەی باشترە یان ناڕاستەوخۆ بیدەی باشترە؟ Feedback ی ڕاستەوخۆ، ئەم جۆرە feedback ە ڕاستەوخۆ لە کاتی کارکردندا دەدرێت. خاڵی باشی ئەم feedback ە ئەوەیە دەست بەجێ هەڵەکان ڕاست دەکرێتەوە، واتە هەڵە نابێت بەشێک لە زانین، هەڵە نابێتە بەشێک لە زانیاری. بۆ نمونە کاتێک کە خوێنکارێک لە پۆلێکدا بە شێوەیەکی نادروست accent ی vocabulary یەک دەڵێ، کاتێک کە مامۆستا دەست بەجێ بۆی ڕاست دەکاتەوە، ئەمە ئەم ڕاستکردنەوەیە یەک دەرفەتە بۆی ئەم خوێنکارە هەڵە نەکاتەوە، دوو پەیامە بۆ خوێنکارەکانی دیکەش کە ئەم جۆرە گۆکردنە هەڵەیە. ئەگەر بێت و دەست بەجێ feedback ەکە نەدرێ، ئەوە دەبێتە مایەی ئەوەی ڕەنگە ئەم زانیاریە بە هەڵە بچەسپێ لای خوێنکارەکانی دیکە، تەنانەت خولی لای ئەو خوێنکارەش کە ئاماژەی پێداوە. لە feedback ی ڕاستەوخۆدا خوێنکار زووتر پشتیوانی مامۆستا بەدەست دێنێ، لە کاتێکدا وەکو ئاماژەم پێدا لە feedback ی ناڕاستەوخۆ خوێنکار زۆر بە درەنگەوە پشتیوانی مامۆستا و ڕێنمایی مامۆستا بەدەست دێنێ. بۆیە feedback ە ڕاستەوخۆیەکە خاڵی بەهێزی ئەوەیە زۆر بە خێرایی پێ دەدرێ و زۆر بە خێرایی خوێنکار دەتوانێت پشتیوانی مامۆستا بەدەست بێنێ و جارێکی دیکە بە کارەکانی دابچێتەوە و ئیشەکانی خۆی ڕێکبخا. هەر بە هەمان جۆر ئاماژە بەوەی دەدرێت کە ئەویان خێرا بابەتەکە دەوڵەمەندەکە و ڕاستەوخۆ بابەتەکە خوێنکارتوانێت باشی بکە. Feedback ی ناڕاستەوخۆ دوای کارکردن، دوای نووسینی بابەتەکە، ئەوانەی کە دەدرێ بە مامۆستایان، مەسلەی ئیمتحاناتە، مەسلەی دەفتەر و پێداچوونەوەیە، مەسلەی پێداچوونەوەی بە توێژینەکان و هەڵسەنگاندنی presentation ەکان و هەتا دوایی. ئەمان دەستە چوارچێوەی ناڕاستەوخۆوە. گفتوگۆ مامۆستا و خوێندکار لێرەدا بوونی نییە. لە feedback ی ڕاستەوخۆدا گفتوگۆ بوونی هەیە. بوونی گفتوگۆش زۆر گرنگە، لەبەرەوەی خوێندکار داوای ڕوونکردنەوە دەکات، ڕەنگە داوای زیاتر بکە، بەڵام لێرەدا هیچ جور گفتوگۆیەک بوونی نییە. بۆیە زۆر جار خوێندکارەکان ئەگەر بشیانەوێ باش کاری لە ئیشەکانیاندا بکەن ناتوانن، چونکە لێی تێناگەن. بۆیە یەکێک لە مەرجەکانی feedback ەوەی دەبێت زۆر ڕوون بێ، دەبێت زۆر ڕوون بێ بۆی خوێندکار بتوانێت لە پەیامەکە تێبگا و ئیشەکەی خۆ ڕێکخاتەوە. ئەرکی سەخت دەخاتە سەر شانی خوێندکار زۆر جار feedback ی ناڕاستەوخۆ، چونکە هاوکاری تێدا نییە و کەس نییە بۆی ڕوونکاتەوە دەبێت چ بکە. ئەوە خاڵی خراپی نووسینێکیە، دەبێتە مایەی بێزاری و ناچالاکبوون و پێداچوونەوە. کاتێک کە خوێندکارەکە نەیتوانی لە comment ی مامۆستاکە، لە سەرەداوی مامۆستاکە، لە ڕێنمایی مامۆستاکە، لە پێشنیازی مامۆستاکە تێبگا، ئەمە خوێندکار تووشی ناڕەحەتی و بێزاری و ناچالاکبوون دەکا، چونکە نازانێت دەبێت چ بکات. زۆربەی جار feedback ە ناڕاستەوخۆکان ئەوەندە لە ئاستێکی زەحمەتدا دەنووسرێن لە دەرەوەی زۆنی زانینی خوێندکارن، بۆیە ئەمانە لە باتی ببنە هاندان بۆ بەدواداچوون، بۆ چاکبوون، بۆ گەشەپێدانی کارامەیی خوێندکارەکە، دەبێتە هۆی بێزاربوون و ناچالاک بوون، لەبەرئەوەی feedback ەکە بەرزە. Feedback لە دەستپێک و ناوەڕاستی بابەتەکە ئاماژەمان پێدا دەبێت تۆزێک لە سەروی زانینی خوێنکارەکەەوە بێ، نابێت زۆر لە سەروی زانینی خوێنکارەکەەوە بێ، چونکە خوێنکار تووشی ناچالاک بوون و بێزاری و ناڕەحەتی دەکات. بەپێی توێژینەوە زانستیەکان ئاماژە بۆ دەدرێن کە feedback ی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ هەردووکیان لایەنی ئەرێنی و لایەنی نەرێنیان هەیە. بۆیە گفتوگۆیەکی چڕ هەیە لەربارەی ئەوەی کە ئایا ئێمە زۆرترین کات لە کاردا feedback ی ڕاستەوخۆ بەکاربێنین یاخود feedback ی ناڕاستەوخۆ. گفتوگۆکان بەو ئاراستەیە دەڕۆن. بەشێک لە لێکۆڵینەوەکان ئاماژە بەوە دەن کە ئەو خوێندکارانەی لاوازن بە تایبەتی لە ئاستی بەرایی و خوێندنی بنەڕەتی و قۆناغەکانی بازنەی یەک و دوو، پێویستە دەست بەجێ feedback بدرێ بۆی خوێندکار بتوانێت بە خێرایی لەژێر ڕێنمایی مامۆستاکەدا ئیشەکەی خۆی ڕێک بخا، واتە feedback ی ڕاستەوخۆ باشە. هەروەها جەخت لەسەر ئەوە دەکەنەوە feedback ە ڕاستەوخۆکە لەبەر ئەوەی گشتگیرە و بۆ سەرجەم خوێندکارانە، دەشێ ببێتە پەیامێکی فێرکاری بۆ سەرجەم خوێندکاران، بەڵام لە feedback ی نووسینەکیدا پەیامەکە تاکەکەسین، بۆیە سوودمەندیەکەش بۆ یەک خوێندکارە. هەندێک پێیان وایە دەکرێت feedback دوا بخەین بۆ خوێندکارە ئاست بەرزەکان، چونکە خوێندکارە ئاست بەرزەکان بە تایبەتی کاتێک کە هەڵە دەکەن ئێمە ڕێنمایان بکەین کە ئەم کارە نادروستە، با بگەڕێتەوە بۆ سەرچاوەکانیان، بگەڕێتەوە بۆ بەدواداچوونی زیاتر تاوەکو بۆ خۆی دەرئەنجامی ئەم گەڕانەوە، چونکە خوێندکارە ئاستبەرزەکان توانای تێگەشتن و گەڕانەوەیان هەیە، فێر دەبن. واتە ئەرکەکە بە خوێندکارەکە بسپێردرێتەوە بۆ ئەوەی لە ئەنجامی ئەم بەدواداچوونە بۆ خۆی جارێکی دیکە فێر ببێ، ئەم دەرگیربوونەی لەگەڵ سەرچاوەکان، لەگەڵ کتێبەکە، لەگەڵ book ەکە دەرفەتێکە بۆ فێربوون. بەڵام خوێندکارە لاوازەکان لەبەر ئەوەی توانای دیفچوون و توانای گەڕانیان کەمە، بۆیە دەبێت دەست بەجێ کۆمەکیان پێشکەش بکرێ و ڕاستەوخۆ feedback یان پێ بدرێ. ئاماژە بۆ دەدرێت کە کاتی گونجاوی، یعنی هەموو مەرج نییە هەمیشە feedback دوا بخرێ، هەمیشە feedback دەست بەجێ بدرێ، بەڵکو هەندێک جار پەیوەستە بە بابەتەکەوە. بۆ نمونە ئێستا لە مەسەلەکانی گوتنی چەمک لە پۆلدا دەست بەجێ دەبێ بدرێ بۆی چەمکە نەبێتە هەڵەیەکی گشتی و بگشتێندرێ بەسەر تەواوی خوێندکارەکاندا. ئەو مامۆستایانی لە بواری پراکتیکیدا کار دەکەن، مامۆستایان لە تاقیکان کار دەکەن، مامۆستایانی مۆسیقا، هونەر، وەرزش، ناکرێ feedback تاخیر کەن، بەڵکو دەبێت لەو کاتە تا بیدەن کە پێویستە. بۆ نمونە تۆ لە تاقیگەیەک کار لەگە خوێندکارەکانت دەکەی، لەو کاتەدا کە خوێندکارێک بابەتێک، کردارێک، چالاکیەک بە هەڵە ئەنجام دەدا، یاخود ناوی مادەیەک بە هەڵە دەڵێ، یان هەر شتێکی لەو چەشنە، ناکرێت تاخیری کەی بۆ یان پاشی خەی بۆ دوو سێ ڕۆژی دیکە بڵێ ئەها بەبیرت دێ پێرێ ئێمە لەو شوێنە بووین تۆ بۆ شتت ئەوا گوت، ئەو ئەوا نابێ، بەڵکو ڕاستەوخۆ دەبێت لێ پێی بدرێتەوە. یان خوێندکار خەریکی پراکتیکی موزیکیە، خەریکی پراکتیکی هونەریە، خەریکی پراکتیکی ڕەنگە، خەریکی گوتنی نەهشتێکە، ناکرێت تاخیر کرێ بۆ پاشی هەفتەیەکی دیکە بڵێ ئەها تۆ ئەو ڕۆژەی لێ ئەو چەمکەت بە هەڵە گوت. بەڵکو هەندێک پێیان وایە کە feedback دەبێت لە کاتی گونجاودا بدرێت، لە کوێ هەڵەکە کرا لەو جێ دەست بەجێ بدرێ بۆ ئەوەی نەبێتە بەشێک لە زانیاری. ئەنجامی تاقیکردنەوەکان و feedback، ئێمە یەکێک لەو بابەتانەی کە نەبۆتە هۆی پاڵنان، نەبێتە هۆی پاڵنەر، نەبۆتە هۆی ئەوەی کە خوێندکارەکان جارێکی دیکە سوود وەربگرن، مەسەلەی دواکەوتنی تاقیکردنەوەکانە. هەندێک مامۆستا بە تایبەتی تاقیکردنەوەکانیان ئەوەندە دوا دەخەن، ئەوەندە دوا دەخەن، هیچ تامێک یان هیچ خۆشیێک یان هیچ ناڕەحەتێکی بۆ خوێندکارەکە نامێنێت. هەمیشە تاقیکردنەوەکان دەرفەتێکی زێڕینین بۆ ئەوەی بتوانین feedback بە خوێندکارەکان بدەین و هەڵەکانی خۆیان چاک بکەن. ئێستا لە سیستەمی وەزارەتی پەروەردەدا ئەمە جێگیر کراوە کە مەرجە خوێندکاران پەراوی تێنووسی تاقیکردنەوەکانیان پێ بدرێتەوە. لە بنەڕەتدا ئەم بابەتە بۆ ئەوەیە خوێندکار بتوانێ کاتێک کە پەراوی تاقیکردنەوەکەی پێ دەدرێ هەڵەکانی خۆی بدۆزێتەوە و تۆماریان کام هەڵانە بۆی جارش کە پێیاندا بچێتەوە و بتوانێ فێر ببێ. بەڵام لە لای ئێمە زیاتر بۆ کۆکردنەوەی نمرەکانە، بۆیە بزانین ئایا مامۆستا غەدری لێ کردوم، غەدری لێ نەکردوم، ئایا 42 دەکە یان 43، 44 یان 45، نەک لە پێناو ئەوەدا. لە ساڵانی ڕابردوو مامۆستایان کاتێک کە تاقیکردنەوەیان دەکرد، دوای تاقیکردنەوەکە هەوڵیدا لەسەر whiteboard ەکە، کە ئەو دەمەی whiteboard یش نەبوو بەڵکو black بوو، یان لەسەر بڵێ تەختە ڕەشەکە، هەموو پرسیارەکانمان بەیەکەوە شیکار دەکرد. ئەم شیکارکردنی پرسیارە بە گروپ جۆرێک بوو لە feedback، لەوەی کە خوێندکارێک هەڵەیەکی دەکرد، ڕاستەوخۆ کاتێک لەگەڵ هاوڕێکانی خەریکی شیکارکردنەوەی تاقیکردنەوەکان بوون، feedback ی وەردەگرت و هەڵەکانی خۆی چا دەکردەوە. بەڵام ئێستا دواخستنی تاقیکردنەوەکان و پێنەدانی feedback لە هەڵەکانی خوێندکار و لە باشەکانی خوێندکار یەکێکە لەو فاکتەرانەی کە وای کردووە خوێندکارانی ئێمە تاقیکردنەوە وەکو بابەتێکی فێرکاری نەبینن، بەڵکو وەکو بابەتێکی نرخاندن و بەها وەرگرتن و بەها پێدان ببینن. دەنا زۆر جار ئەگەر بێت و تاقیکردنەوەکان زوو بگەڕێنەوە و بە خێرایی هەڵەکان دیاری بکرێن، دەرفەتێکی زێڕینە بۆ ئەوەی خوێندکار بتوانێت بە کەموکورتیەکانی خۆیدا بچێتەوە و لانی کەم ئەگەر تاقیکردنەوەکە سەرکەوتوو نەبووە، ئەم زانیاریە هەڵە نەبێتە بەشێک لە زانین و زانیاری لای خوێندکار. جۆن هاتی یەکێکە لە توێژەرە هەرە ئەکتیڤەکانی بواری feedback. ئەو پێی وایە هەڵەکانی خوێنکار شکست نین، کاتێک کە خوێنکار لە گفتوگۆکردندا، لە نووسیندا هەڵەیەک دەکا، ئەوانە شکست نین، بەڵکو دەرفەتن بۆ گەشەکردن لە ڕێگەی feedback ی ڕاستەوخۆوە. واتە هەر کاتێک کە خوێنکار چەمکێکی بە نادروستی گوت، گوزارشتێکی بە هەڵە دەربڕی، پەراوێکی بە هەڵە تۆمار کرد، ئەمانە شکست نین، بەڵکو ڕێک ئەو چرکە ساتەیە کە دەبێت مامۆستا دەرفەتی لێبێنێ بۆی feedback ی ڕاستەوخۆی پێبدا و فێریکە. ئێمە زۆر جار هەڵەکان وەکو جۆرێک لە شکست دەبینین، وەکو جۆرێک لە بەها بە ئینسانی بوونەکەش، ینی بەهادان بە ئینسانی بوونەکەش دایدەنین، بەڵام بەپێی توێژینەوەی زانستی و بەپێی دنیای مۆدێرنی پەروەردەیی هەڵەی خوێنکار شکست نییە، بەڵکو هەڵەی خوێنکار دەرفەتە بۆ پێدانی feedback تا خوێنکار بتوانێت ئیشەکەی خۆ ڕاستکاتەوە. جۆن هاتی جەخت لەسەوە دەکاتەوە کە شتێک نییە بە ناوی ئا ڕاستەوخۆ باشە یان ناڕاستەوخۆ باشە، بەڵکو ئەو پێی وایە باشترین کات ئەو کاتەیە کە خوێنکار زانستی پێویستی پێ نییە. لە کوێ خوێنکار هەستت کرد پێویستی بە هاوکاری، لەو کاتدا feedback ی پێ بدرێت. تەوەری کۆتاییم کە پێم وایە کاتەکەشم زۆر زۆر کەم ماوە، بریتیە لە feedback ی خوێنکار بۆ مامۆستا. ئێمە لەو کاتەوە زۆر جەخت لەسەوە دەکەینەوە کە مامۆستایان feedback دەدەن بە خوێنکاران و feedback هەمیشە یەکێکە لەو ئامرازانەی لەبەردەستی مامۆستایە و ئامرازێکە کە مامۆستا دەتوانێت لە چوارچێوەی فێرکاریدا لەگەڵ کۆی ئامرازەکانی دیکە بەکاری بهێنێ بۆ ئەوەی بتوانێت ئاستی خوێنکار بەرزکاتەوە. ئەمە بابەتێکە دەشێ لە ڕەهەندێکی دیکەەوە قسەی لەسەر بکرێ، مەسلەی feedback ی خوێنکار بۆ مامۆستا. زۆر جار ئاماژە بەوە دەدرێت کە وابزانم لە وەزارەتی خوێندنی باڵا و وابزانم لە ئەو سیستەمە نوێی وەزارەتی پەروەردەش ئەوە هەیە، feedback ی مامۆستایان کە فۆرمێک دەدرێ بە خوێنکار و دواتر خوێنکارەکە پڕی دەکاتەوە، لە فۆرمەکەدا و نووسراوە ئایا مامۆستا داتاشۆ بەکاردێنێ و ئایا مامۆستا لە کاتی خۆیدا ئامادەیە و ئایا کۆمەڵێک شتی زیاتر بە بابەتی ئیداریانە دەچێت. ئەمە جۆ مەبەستمان لەو جۆرە feedback ە نییە کە لە ڕێگای فۆرم و لە ڕێگای بە شێوەیەکی فەرمی لە خوێنکارەوە وەردەگیرێ، بەڵکو ئەو جۆرە feedback ی کە ناڕاستەوخۆ مامۆستا دەیدا بە خوێنکار، خوێنکار ببورن دەیدا بە مامۆستا. ئەو feedback ە زارەکیانەی کە لەلایەن خوێنکارەوە دەدرێ بە مامۆستا زۆر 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 جێگەی بایەخن، چونکە دەبنە بناغەیەک بۆ ئەوەی مامۆستا بتوانێ لە ئەنجامی کارەکەی خۆیدا لە زاری خوێنکارەکانە وەری بگرێتەوە. بۆ نمونە زۆر جاری وا هەیە خوێنکارێک دەڵێ مامۆستا من باش لەم بابەتە تێناگەم. ئەمە feedback ێکی ناڕاستەوخۆیە، بەواتا ئەوە دەگەیەنێ مامۆستا تۆ دەکرێ جارێکی دیکە شێوازی ئەداکردنی وانەکەت یان کات پێدانی زیاتر بەوانەکەت کاتمان زیاتر پێ بدەیت. ئەمە جۆرە feedback کە مامۆستایان دەتوانن ئیسفادەی لێ بکەن و سوودی لێ وەربگرن و بتوانن بە کارەکانی خۆیاندا بچنەوە. زۆر جاری وا هەیە مامۆستایان feedback ی خوێنکاران بە ڕەخنە وەردەگرن و سەرکۆنەیان دەکەن یان سەرزەنشتیان دەکەن یان پێیان دەڵێن کە تۆ بۆ خۆت هەر ئەوای و یان خوا وای دروست کردووی، ئیدی کۆمەڵێک باسی لەم جۆرە. بەڵام لە بنەڕەتدا مامۆستای زیندوو، مامۆستای چالاک، مامۆستای بەخەم ئەو مامۆستایە کە feedback ە ناڕاستەوخۆکانی ناڕاستەوخۆ زارەکیەکانی خوێنکار بە هەند وەربگرێ، بیکاتە بنەما بۆ ئەوەی بتوانێ بە ئیشەکانی خۆی دابچێتەوە و بیگونجێنێ لەگەڵ ویست و توانا و وزەی خوێنکارەکانی. تێبینی و پەیامەکانی خوێنکار ڕەخنە نین ئەوەندەی feedback ن. ئێمە نابێت بە ڕەخنە وەربگرین مامۆستا ئەمە بە هەڵە نووسیوە یان مامۆستا ئەمە من کاتەکەم لێ ناڕوایە، مامۆستا من دەتوانم بەیانی نەیەم یان هەر شتێکی لەو چەشنە. هەموو ئەو ئەکتانەی کە خوێنکار دەیکات جۆرێک لە نابەدڵیان تێدا feedback ە. Feedback ە بەوەی کە پێمان دەڵێ بابەتەکەی تۆ سەرنجم ڕاناکێشێت، دەکرێت گۆڕانکاری لە شێوازی پێشکەشکردن، شێوازی خستنەڕووش، هەر شێوازەکی لەو جۆرە گۆڕانکاری تێدا بکرێت، چونکە نە مای سەرنجی من نییە گەوە ناموروژێنێ، motive م لا دروست ناکە. گوێگرتن لە feedback ی خوێنکاران کاریگەری بەسەر دیداکتیکی مامۆستایانەوە هەیە. مەبەستەکە لێرەدا ئەوەیە واتە هەر کاتێک مامۆستا گوێی هەڵخست و تێبینیە ناڕاستەوخۆکانی خوێنکاری بە هەند وەرگرت، بە دڵنیاییەوە کاریگەری دەبێتە سەر دیداکتیکی خۆی، واتە شێوازی وانەگوتنەوەکەی خۆ ڕێک دەخا، باش دەخا، چاک دەکا، نەگەوەی کە مامۆستا پێی وابێ ئەم جۆرە گفتوگۆی خوێنکاران جۆرێکە لە ڕەخنەگرتن و ئەوان چن تاوەکو جایدی هەندێک قسەی لەو جۆرە کە من نامەوێ بیانکەم، خۆتان دەزانن مەبەستم چییە. کلتوری پێدانی feedback. هەر کاتێک لە هەر پۆلێک، لە هەر پانتایەکی فێرکاری، لە هەر ڕووبەرێکدا کەلتوری پێدانی feedback ی خوێنکاران سازا و مامۆستا دەرفەتی وەرگرت و feedback ەکانی بە هەند وەرگرت، بە دڵنیاییەوە شێوازی کارکردنی مامۆستا پێش دەکەوێت. هەر لەوەی کە گروپێ خوێنکار ڕازین بەوەی مامۆستایەک لەگەڵیان بەردەوام بێ و گروپێ خوێنکار ڕازینی بۆی مامۆستا لەگەڵیان بەردەوام بێ، ئەمە ئەوەندەی ئەمەندە پەیوەندی بە مەسلەی quality کاری مامۆستاکەوە هەیە، ئەوەندە پەیوەندی بە نالەباری خوێنکارەکانەوە نیە. کە ئێمە زۆر جار هەڵوێستی خوێنکارەکان لە ژێر ناوی نالەباری خوێنکاران بە هەند وەرناگرین، بەڵکو دەیخینە پاڵ خوێنکارانەوە. بۆیە بەمەش مامۆستا هیچ کات پێش ناکەوێت. هەر کاتێک مامۆستا بیەوێ گەشە بە کاری خۆی بدایان شێوازی مامۆستایەتی پیشەوەرانەی خۆی پێشخا، بێگومان دەبێ ڕێز لە feedback ی خوێنکارەکانی بگرێ. لە ئاستی بنەڕەتیدا دیارە خوێنکار حەزیان لێ و مامۆستایان خۆش دەوێ و باوەشی لێ دەدەن و بیری دەکەن و دیاری بۆ دێنن. لە ئاستی زانکۆیشدا دیارە کە خوێنکارەکان وجودێکی گەرم و گوڕیان هەیە، بەشدارێکی ڕێکوپێکیان هەیە. لە face و لە ئاماژە و لەوەکانەوە تێدەگەی کە ئایا quality کارکردنی تۆ بۆتە مایەی سەرنجی ئەوانی دیکە یاخود نا. وربوونەوە لە پەیامی خوێندکار ڕێنیشاندەرە بۆ ئاست و شێوەی کاری مامۆستا، دووبارەکردنەوەی هەمان پەیامی دیکەیە. بە کورتیەکەی و بە پوختی لە کۆتاییدا دەمەوێت ئاماژە بەوە بدەم، جۆ ویگنس کە یەکێکە لەو توێژەرانەی لە بواری feedback کار دەکا، دەڵێ هەر کاتێک مامۆستا گوتی کاتم بۆ بەکارهێنانی پێدانی feedback نییە، لە ڕاستیدا مانای ئەوەیە کە کاتی بۆ بەرجەستەکردنی فێرکردن نییە. واتە بە ئەنجامی ئەم توێژینەوەیە پێی وایە کە feedback بەشێکە لە فێرکردن. feedback بەشێکی دابڕاو نییە، بەڵکو بەشێکە لە فێرکردن. هەر تۆ بۆی بە خوێنکارەکە دەڵێی ئەما بکە، ئەوە بکە، ئەوەت باشە، ئەوەت باش نییە، لە داهاتوودا ئەوە بکە، ئەمە بۆ خۆی بەشێکە لە پرۆسە فێرکارییەکە. بۆیە پێدانی feedback تەواوکاری پرۆسەی فێرکردنە نەوەکو بەشێکی سەربار بێ یان لە دەرەوەی پرۆسەی فێرکردن بێ. جۆن هاتی دوا پێشنیازی بۆ مامۆستایان ئەوەیە کە دەڵێ پێش من پێم وایە مامۆستاکان دەتوانن وانە کەمتر بڵێنەوە بەڵام feedback ی زیاتر بدەن، لەبەر ئەوەی feedback وا دەکا خوێنکار جارێکی دیکە سەربەخۆ خودکارانە کارەکانی خۆی ڕێک بکە و پەرە بە توانست و quality ئیشەکانی خۆی بدا. بۆیە مەرج نییە هەموو کاتێک وانە گوتنەوە کە لەسەر بنەمای پێدانی زانیاری کار دەکا ببێتە بەدیلی feedback کە لەسەر بنەمای وەرگرتنی زانیاری کار دەکات، زانیارەکە لەلایەن خۆمەوە. وانە گوتنەوە وەرگرتنی زانیاریە لە ئەو، feedback وەرگرتنی زانیاریە لە خۆم، واتە خۆم سەرچاوەم بۆ خۆ فێرکردن. من لە سەرەتاوە دەبوو ئاماژە بەوە بدەم، هەمیشە باس لەوە دەکرێت کە بابا پرسیارێکی لەو چەشنە بکەین بۆ هەمومان، بڵێن چین ئەو هۆکارانە یان ئەو فاکتەرانەی وا دەکەن کە خوێنکاران ئاستیان بەرز بێتەوە. بۆ نمونە بە کورت بە ڕوونتر ئەوە بڵێم، چ شتێک وا دەکا خوێنکارانی فلانە شار، خوێنکارانی فان ئەم school ە بەراورد بەم school ە، ئەم زانکۆیە بەرامبەر بەم زانکۆیە، چ شتێک وا دەکا ئاستی کارایی خوێنکارەکانیان بەرزتر بێ لە ئیوێ، ئی ئەلف لە ئی با، ئی با لە ئیوێ؟ بێگومان وەڵامی زۆر هەیە. مەسلەی دڵنیام ئێستا هەمومان ئەگەر بیکەینە ڕاوێژ ئەوەیە ژمارەی خوێنکار لە پۆلدا کەم کرێتەوە، ئەوە ڕاستە. بینای باشە بێ، ئەمە ڕاستە. موچەی باشە بێ، ئەمەش ڕاستە. ڕاهێنانی مامۆستایان هەبێ، ئەمەش ڕاستە. وە یەک دنیا فاکتەری دیکە هەن کە ئەم فاکتەرانە وا دەکەن کارایی خوێندکارەکان بەرز بێتەوە. کارایی خوێندکار مەبەستم چالاکی و چالاکی زهنی و چالاکی نووسینەکی و چالاکی هەموو ئەوانەیە. بێگومان هەموو ئەمانە فاکتەرن، بەڵام یەکێک لەو فاکتەرانەی کە تا ئێستا ئێمە بەلایدا نەڕۆین مەسلەی feedback. Feedback یەکێکە لەو فاکتەرانەی کە توێژینەوەکان بە ئەندازەی 0.73 پێیان وایە کارایی خوێندکار بەرز دەکەنەوە. تا ئێستا گەر لە زانکۆیەکی دیاریکراو مامۆستاکان لەسەر پەیڕەوی پێدانی feedback کار بکەن بەراورد بە زانکۆیەکی دیکە کە فێرکردنی بێ feedback بەرجەستە دەکەن و پیادە دەکەن، لە ماوەیەکی زەمەنیدا زۆر بە باشی هەست بەوەی دەکەی ئەم خوێندکارانەی feedback یان پێدراوە کارایان لە ئاستێکی بەرزتردایە بەراورد بەم خوێندکارانەی کە feedback یان پێنەدراوە. چونکە لە کۆتاییدا دەڵێم feedback ڕێنماییە، ڕێکاری کارکردنە، ڕێنیشاندانە، پێدانی سەرەداوە بۆ ئەوەی کەسەکە بتوانێت کاری خۆی بکات. من بۆ وەرگرتنی ئەم بابەتە سوودم زۆر زۆر لە کتێبی feedback و کارایی خوێندکار بینیوە کە لە نووسینی زۆر بەڕێز مامۆستا فایەق سەعیدە. چاپی 2021 و لە چاپخانەی غەزەل نووسەیە. ڕاسپاردەی من تەنها ئەوەیە کە ئەم feedback، ئەم کتێبە بخوێنینەوە و ئەم کتێبە لە ژیانی کردەیی و پیشەییماندا ڕەنگدانەوەی هەبێ، چونکە دڵنیام ئێمە ئەگەر تەنها بە کەسەکان بڵێین دەست خۆش، باشە و ئافەرین و هەر باشە، قەدرێکی گەورەیان لێ دەکەین. ئەوانە فێر دەبن کە ڕێیان نیشان دەدرێ، ئەوانە فێر دەبن کە سەرەداویان پێ دەدرێ، ئەوانە فێر دەبن کە خۆیان خۆ فێر دەکەن، نەک هەر ئێمە ببنە سەرچاوەی فێربوون. سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ هەمووتان. دکتۆر من تەواو بووم و ئێستا لە خزمەتی جەنابتاندا دەبم. زۆر سپاس مامۆستای بەڕێز، زۆر سپاس دەکەین بۆ webinar ە بە پێزەکەت. ئێستاش دەرفەت دەدەین بە بەڕێزان بۆ بتوان پرسیارەکانیان ئاراستە بکەن. دەتوانن لە ڕێی comment ەوە یاخود دەستیان بەرز بکەنەوە. ئێستا چەند بەڕێزێک دەستیان بەرز کردوێتەوە، ڕێگایان نەدەن کە پرسیارەکانیان بکەن. مامۆستا عەبدوڵڵا قادر، ئەگەر بتوانێت مایکەکەت کراوەیە. سەرەتا دەستخۆشیتان لێ دەکەم. من عەبدوڵڵا قادر، مامۆستای زمانی عەرەبی لە مەکتەبی کۆشش. دەستان خۆش بی، زۆر بە پێز بوو، بە چێژ بوو. پرسیارەکەم ئەوەیە، مامۆستا باسی ئەوەی کرد feedback دەکرێتن لەوەی کە تەڵەبەکان پێکەوە بەشداری بکەن لە بابەتی ئەسیلەی حلکردنی ئەسیلەی، بەڵام ئایا ئەوە بە feedback حسێبە گەر ئەمە ئەسیلەیان بدەینەوە بە خۆیان چای بکەن، یعنی تاکە شخص، یعنی قوتابیەکە بە خۆی، بە تایبەتی مەسەلەن لە ئێستا وەکو من کە زمانەکان با بڵێن ئینگلیزیە، عەرەبیە، ئەوە یعنی ئاستی قوتابیەکەی بەرز دەکاتەوە. ئایا بەخۆی دەتوانێت ئەو توانایی هەیە کە چای بکاتەوە و بە feedback حسێبە بالفعل، ینی کارای دەکاتن، یاخود نا ئەو تەسیرەی نابیتن، دەبی ئیلا بە جەماعەت بیتن و چەند قوتابیەک پێکەوە بی؟ دەستان خۆشبێ، سوپاس. سپاس مامۆستا. مامۆستا شەماڵ. بەڵێ کاکتۆر، دەنگی ئێستا. من یەک دوو قسەی بکەم ئەگەر مامۆستا هاوکار. عادەتەن دوو سێ پرسیار پێکەوە وەردەگیرێت، دوای پێکەوە وەڵامیان بدەوە. دکتۆر من یاداشتیان دەکەم پرسیارەکان لای خۆم. دەستت خۆش بێ، بابەتەکە زۆر دەوڵەمەند بوو، هەرچەندە ئەو هەویرە ئاوی زۆر دەکێشێ، وەکو دەڵێ ڕەنگە هەر بابەتێک لەوانەیان هەر جۆرێک لە جۆرەکانی وڵا دکتۆر من پەلەم دەکرد، دەدا جاری وا قسەم دەکردن، ناچاری دەستت خۆش بێ، دەستت خۆش بێ. ئەمن دوو سێ شت هەیە دەمەوێت ئیزافەی بکەم لە بۆ ئەو زانیارە دەوڵەمەندانەی مامۆستا هاوکار. یەک، کەلیمەی feedback واتە ئەتۆ شتێک دەرخواردی قوتابیەکانت دەدەی، زانیاریەک لەسەر ئەرکێک یان کردەیەک کە پێشتر ئەنجامیان داوە، بۆیە دەگەڕێەوە ئاماژە دەکەی بۆ کاری پێشوویان، بۆیە دەڵێن back، واتە گەڕانەوە بۆ ئەو ئەرکەی پێشیان. بەڵام شتێکی تر ئێستا هەیە پێی دەڵێن feed forward، یعنی دەرخواردانی پێشوەختە. ئەتۆ پێش ئەوەی کارەکە بکەی feedback ی دەدەیە، دەڵێی دەمەوێ لەو ئەرکەی ئێستادا جەخت بکەیتەوە لەوە و لەوە و لەوە، یعنی ئەوەش جۆرێکە لە feedback پێدان کە پێش ئەوەی ئەرکەکەی جێبەجێ بکە، یعنی تەنها بەس feedback نییە بەرەو گەڕانەوە بۆ ئەرکێک کە پێش ئەنجامی داوە، تاقیکردنەوەی کە ئەنجامی داوە، ئەتۆ دەی وەکو هەڵسەنگاندنی پێ دەکەی. دەکرێ پێش وەختە feedback بدرێ، واتە feed forward، یعنی بەرەو پێش. بەرەو پێش چییە؟ من دەڵێم تەڵەبەینە، فێرخوازینە، قوتابینە، خوێندکارینە، من واجبێکتان دەدەمێ، بەڵام دەمەوێ لە واجبەکەتان، لە ئەنجامدانی پرۆژەکەتان زۆر تەرکیز لەسەر ئەو خاڵە و ئەو خاڵە و ئەو خاڵە، وەکو ئەوەی ئەتۆ پێوەرەکانی هەڵسەنگاندنی پێ بدەی پێشوەختە. ئەوە خاڵێکیان. خاڵی تر ئەوەی مامۆستا عەبدوڵاش باسی کرد نزیکە لەوەی، شتێک هەیە پێی دەڵێن self feedback، یعنی feedback ی خودی خۆت بۆ خۆت. ئەگەر شتێک دەنووسی، دەچی دووبارە پاش ڕۆژێک، پاش 24 ساعت، پاش ئەوە دووبارە دەیخوێنیەوە. یان feedback ی هاوپۆل، peer feedback، یعنی ئەتۆ هاوپۆلێکت هەیە لەگەڵ گروپەکەتە، دەکرێت ئەو feedback ت پێ بدا پێش ئەوەی مامۆستایەکە دەست پێ بکە. هەندێک جار feedback دەبێتە ینی کاریگەری پێچەوانەی دەبێت، کاریگەری نەرێنی دەبێت لە جیاتی ئەوەی ئەرێنی هەبێت. چۆن؟ لەو کاتەی ئەگەر هاتوو نەمانزانی، یان مامۆستایان ئێمە نەمانزانی چۆن شێوازی feedback ەکە بە قوتابیەکان و بە فێرخوازەکان بگەن. بۆ نمونە ئەگەر قوتابی هەستی کرد. ئەوە زۆر چاودێریی چڕی مامۆستای لەسرە. ئەوە ئەگەر feedback یش بدەیت، ئەگەر زۆر بەدوای وردەکاریەکان دەبێ، ئەوە دەبێتە هۆی ساردکردنەوەی قوتابیەکە. ئەگەر قوتابی هەستی کرد لە ڕێی feedback ەکانەوە مامۆستا دەیەوێ کۆنتترۆڵی بکە، دەیەوێ جڵەوگیری بیرکردنەوەی بکە، دەبێ ئیلا بەو شێوەیە بێ، ئەوەش وا دەکات کاریگەری پێچەوانەی هەبێ. هەروەها ئەگەر قوتابی لە کاتی پێدانی feedback هەستی کرد کە جۆرێک لە پێشبڕکێی نائاسوودەکەر هەیە، ینی پێشبڕکێ هەیە، منافەسە باشە، بەڵام ئەو جۆرە منافەسەی ئەو دەیەوێ ینی ئاسوودە نییە تێیدا، ئەو zone ەی کە تێیدا ئاسوودە نییە. بۆیە مامۆستایانی بەڕێز دەبێت زۆر ئاگادار بن کە feedback چەندە گرنگە، چەندە کاریگەری ئەرێنی هەیە. دەکرێ ئەگەر بە شێوازێکی گونجاو پێشکەش نەکرێ، ئەگەر هەستێکی وا لە لای فێرخواز و قوتابی و خوێندکار دروست بکە، ئەوە بەڕاستی پێچەوانە دەبێتەوە کاریگەریەکەی. خاڵی تر ئەوەیە ئەگەر بکرێ، ئەوەی مامۆستا عەبدوڵڵا گوتی، ئایا دەتوانن ما قوتابیان خۆیان بکەن بە بڵێن feedback بۆ خۆیان؟ دەکرێ قوتابیان بۆ ئەوەی feedback ببێتە وەسیلەیەک، ببێتە ڕێگەیەکی فێربوون، ئەوانیش لە ناو پرۆسەکەدا ببنە بەشێک تێیدا. من ئارە ئەوانە دەڵێم، دەستخۆشی لێ دەکەم، زۆر سپاس، کاتی زیاترتان نابم، بەڕاستی زۆر سپاس. سپاس دکتۆر. بەڵێ، زۆر سپاس بۆ کاک تۆریندات. مامۆستا سەرکەوت ئەمین دەستی بەرز کردوێتەوە، ئەگەر ئەویش وەربگرین. مامۆستا هاوکار. بەڵێ، گوێم لێ مامۆستا سەرکەوت، با بفەرمێ. زۆر سوپاس. زانیاریەکان پڕ و سادە بوون، بەڵام کە بیری لێ دەکەیتەوە لە تەطبیقکردنیان پێم وایە ئەنجامی گەورەی دەبێ، هەم لەسەر ئاستی خوێندکار و هەم لەسەر کەلتوری کۆمەڵگاش، بۆیە شتێکی بەسوود بوو لەمڕۆوە. یەک پرسیارم بۆ دروست بوو، بە زوابزانم دکتۆر ئیمداد جوابی دا، ئەوەی کە ئێمە پێش وەختە تێبینی بدەین بە چونکە ئێستا سیستەمی زانکۆ بەرەو بۆڵۆنیا دەچێت، تۆ assignment دەدەی بە تەلەبە، پێشوەختە ئاگاداری دەکەی کە چۆن بێ. ویستم بڵێم ئەمە دەچێتە کوێی feedback ەوە، بەڵام ئەو ئاماژەی پێدا کە ئەمە feed forward ە. دەستی خۆش بێ. یەک من ویستم تێ هەتا پرسیارشکەش کارە و جوابی دایەوە، ئەوە بوو کە ویستم بڵێم خوێندکاران بکەیە بەشێک لە feedback خۆیان، ئەمە چۆن چۆنیە؟ بۆ نمونە سیمینارێک دەکەن، لە دوای سیمینارەکە بە خوێندکارەکان بڵێ خاڵی positive negative لەسەرم presentation ە بڵێن. ئەمە بەشێک و ڕووی داوە. بۆ نمونە ئەمە نمونەیەکە لەسەر خۆم، خوێندکارێک، ئەم باستی ئاستی زانکۆ دەکەم، زۆر لە من باشتر ئەو assignment ەی کە هەیبووە، بۆ نمونە پرسیارێکم کە پێی داوە زۆر لە من باشتر جوابی داوە، یان presentation ێکم کە وەکو assignment پێداوە ئەو زۆر لە من باشتر پێشکەشی کردووە، ینی بە هەموو پێوەرێک هەستم کردووە لە خۆم باشترە. لەو کاتەدا من دەتوانم چ feedback ێکم بۆ ئەو بۆ خوێندکارە هەبێ؟ و یەک تێبینی بچووک لەسەرم سیمینارە، پێم وایە ئەمە زیاتر تەرکیز خراوەتە سەر ئاستی بنەڕەتی، چونکە خۆم وتم سیستەمی زانکۆ بەرەو بۆڵۆنیا دەچێ، بەڵام هەتاوەکو ئێستاش teacher centered learning ە، مامۆستا دێتە پۆلەوە دەرس شەرحەکا و ئەڕوات، یعنی هیچ مەجالێک پێمانە لەو کاتەدا بۆ feedback و ئەم جۆرە شتانە هەبێ. ئایا تێگەشتنەکەی من غەڵەتە یان بەڕاستی وایە؟ چونکە زۆربەی زۆرمان کە لە جامیعە خوێندومانە بەو شێوازە بووە، مامۆستا هاتووە سەعات و نیوە 2 سەعات دەرسی باس کردووە و دواتر ڕۆیشتۆتە دەرەوە. دەستان خۆش بێ، هیوادارم شتەکان بەڕوونی گەشت بێت. زۆر سپاس مام سەرکەوت، دەستەکانت خۆش بێ. مامۆستا هاوکار، ئەگەر بتوانی وەڵامی ئەم دوو پرسیارە بدەیەوە. باشە مامۆستا شەما، زۆر سپاس. مەسەلەی پەراوی تێنووسە تاقیکردنەوەکان، ئەسیلەکان، من مەبەستم لێرەدا ئەوە بوو کە لەو کاتێک کە مامۆستا تاقیکردنەوەکان دەگێڕێتەوە بۆ خوێنکاران، ببێتە دەرفەتێک بۆی خوێنکاران بتوانن لەم دێڕ و بڕگانەی کە هەڵیان هەیە، هەڵەکان لای خۆیان یاداشت کەن یان تۆماری کەن، بۆی بتوانن جارێکی دیکەوە زانیارەکانیان ڕاستکەنەوە یان هەڵەکانی خۆیان دەستنیشان بکەن. بەستمەوە نیە خوێنکار. تەسیحات و ڕاسازی بۆ ئیشەکەی بکە. مەبەستەکەم ئەوەیە کە خوێندکاران بتوانن لە باتیەوەی سەرقاڵی کۆکردنەوەی نمرەکان و ئەوانە بن، بتوانن خاڵە بەهێزەکانی خۆیان لەم تاقیکردنەوە ببینەوە و جارێکی دیکە بەدواداچوون بکەنەوە، ڕاستیان بکەنەوە، چونکە لە مەسلەی feedback دا ئامانج فێربوونە، ئامانجەکە تەرکیز نییە، چونکە لە دەستی چوە تازە جارێکی دیکە نمرە بەدەست نایەنێتەوە، بەڵکو دەتوانێت لانی کەم جارێکی دیکەم هەڵانە نەکاتەوە، یان ئەم زانیاری هەڵانە ئەگەر پێشتر فێریش نەبوو ئەو جارە فێر ببێ. ئەمەش بەدیلێکی دیکە ئەگەر قەرارە فێربوون سەنتەر، ئەگەر شتی دیکە سەنتەرەوە وەک دەڵێ تازە شتەکە ڕۆیوە. دکتۆر ئیمداد سوپاس بۆ قسەکانی کە تەواو تاوکاری و سەرباری قسەکانی من بن، سوپاسی دەکەم. کاک سەرکەوت feedback ی پێشوەختە بەڵێ زۆر زۆر ئاسایە. تۆ کاتێک بە تایبەتی لە ئاستی خوێندنی باڵا چالاکیەک بۆ خوێندکارەکانت ڕادەسپێریان پیان ئەنجام بدەیت، دەشێت تۆ لەو ئاستی خوێندکارەکانت ئاماژە بۆ بدەیت کە ئەوان دەتوانن چ لە سوود لە چ سەرچاوەیەک، لە چ وێبێک، لە چ شوێنێکەوە وەربگرن بۆی بتوانن زانیاری کۆکەنەوە یاخود ئاشنایەتی پەیدا بکەن. ئەمەش دەچێت چوارچێوەی feedback و دکتۆر ئیمداد باسی کرد. خوێندکاران خۆیان feedback بە یەکدی بدەن، ئەمە کەلتوری feedback لەناو ئێمەدا بوونی نییە، چونکە ئێمە زیاتر لە کەلتورێکدا دەژین، زیاتر خەریکی ستایش و بەوانە خۆشحاڵین، بە مەسلەی چەپڵە و بە مەسلەی ئافرین و هەربژی و دەستخۆش و زۆر جوانی و جادووە دەست بۆ هەزار شتی دیکە دەبرێ. بۆیە زۆر جار پێدانی feedback لە خوێندکارانەوە ئەگەر بێت و feedback ەکە کەسی شارەزا نەیدا، بە تایبەتی خستنە ڕووی خاڵە لاوازەکان، دەبێتە هۆی مایەی دروستکردنی شەرم و جۆرێک لە ترس و دڵەڕاوکێ لای ئەوانی دیکە. بۆیە لەبەر ئەوەی کەلتوری feedback لای ئێمە بوونی نییە، ئێمە زیاتر هەر بە دەستخۆشی ئەوانە بەناوبانگین. پێم وایە ئەم دەسەڵاتە نەدرێ بە خوێندکار باشتر، چونکە لەناو خوێندکاران جۆرێک لە ناکۆکی دروست دەکات. ئاستی بنەڕەتی بابەتەکەی من لە ئاستی بنەڕەتی دابێ، من ڕاستیەکەی هەوڵم داوە لە ئاستی بنەڕەتی دانەبێ و تەرکیزم لەسەر ئەوەش بوو کە وانەکەم، بەڵام من باز لە feedback دەکەم. زۆر جار گوتم بۆ هەموو ئەو چالاکیانەی کە خوێندکار دەیکات، چالاکی نووسینەکی بێ یاخود چالاکی زارەکی بێ، هەر کاتێک مامۆستا feedback ی پێدا ئەوە دەستە چوارچێوەی فێربوون، نەک تەنها لە ئاستی بنەڕەتی. بۆ نمونە ئەگەر لە ئاستی بنەڕەتی وای دابنین بۆ پشکنینی دەفتەری خوێندکارەکان بێ، با لە ئاستی زانکۆی دابنین پێداچوونەوە بۆ article ێکی خوێندکارەکەت، راپۆرتێکی خوێندکارەکەت، paper ێکی. ئێستا من بەسەرەن لە زۆر جار ئەو مەلزەمات و شتەی زانکۆمان دێنە بەردەستان، بەڕاستی ئەو ملیۆنێک feedback یان دەوێت. مەسلەی نووسینی پیتەکانیان هەڵەیە، مەسلەی ڕێنووسیان هەڵەیە، ئیملایان هەڵەیە، ئەوانەی چەند بەداخەوە ڕێزی زۆرم بۆ دانی لە سەرەتادا، زۆر لە سەرەتادا. ئەمەش بەهۆی نەبوونی feedback ە. تۆ گەر ئەمڕۆ بڵێ با لە ئاستی زانکۆیە نیەت بە یەکی نووسیوە دەبێ ببێتە دووی، یان تۆ ڕێنووس زۆر خراپە، یان تۆ دیزاینت زۆر خراپە، ئیدی لە feedback دەست بۆ مشتێکی دەبێت. دیزاینت خراپە، ڕێکخستنی پیتەکانت خراپە، space ی وشەکانت زۆرە، نووسین ئەکادیمی ئەوانە، ئەو هەتا دوایی. بۆیە feedback نەک لە ئاستی بنەڕەتی، feedback لە هەموو شوێنێک دەدرێت. feedback بریتیە لە لەو ئامرازێک کە بۆ هەموو شوێنێک دەبێت. مامۆستا شەماڵ تاو من وەڵامەکەم پێم وایە وەڵامی گشتگیر نیم، بەسە قسە بوونکردن و دەربارەی قسەی ئەوە. دەستەکان خۆش بێ مامۆستا هاوکار. دوو بەڕێزی تر وەرەگرین ئەوانەی کە دەستیان بەرز کردوێتەوە، دواتر چەند comment ێک وەردەگرین، کۆمەڵێک پرسیاریش لە چاتەکەوە هاتووە. مامۆستا پەیمان وەردەگرین، مایکەکە دەتوانی بکەیەوە ئێستا مامۆستا. سڵاوتان لێبێ، سپاس بۆ جنابتان و مامۆساوکەر بۆ بابەتە بەپێزەکەی. دیارە من نامەوێ زۆر پێشەکی باسکەم، تەنها ئەوەی کەم باسیکەم دوو بابەتە. دیارە من نەبێتە مەدحکردن لەسەر feedback paper م publish کردووە، بەڵام وەکو تێبینیەک بۆ جنابیان کە باسی جۆرێکی feedback ی کرد جگە لە ئەوەی کە شەفەیە oral ە یا بڵێن direct ەکە، written feedback یش بۆ خۆی ئەکرێت چەند جۆرێک بێ. یەکێک لە جۆرەکانی ئەوەی کە پێوتە direct corrective feedback، ینی feedback ێک کە بە شێوەیەکی ڕاستەوخۆ ئەکرێ مامۆستا لە نووسینێکی فێرخوازێکە دابینی بکەوەتە هەڵەکەی بە تەواوی خۆی بۆ ڕاست دەکاتەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ. بەڵام هەر لە feedback ی نووسین جۆرێکتری هەیە کە جۆری هەڵەکە دەستنیشانەکە لە نووسینی خوێندکارەکە، بنێت ڕستەیەک بێ ئەگەر پەرەگرافێک بێ، و جۆرێکتری feedback ئەوەیە کە لە ڕستەیەکە یا لە پەرەگرافێکە شوێنی هەڵەی feedback ی خوێندکارەکە دیاری دەکا. و جۆرێک تیشی هەیە هەر لە جۆرەکانی correction، ئەوەیە کە ئەکرێ لە دێڕێکا ژمارەی ئەو هەڵانە کە خوێندکارەکە کردوێتی. تەنها ئەڵێ لەو دێڕە حوت هەڵە هەیە بۆ نمونە، بەڵام پێی ناڵێ شوێنەکەی لەکوێیە و جۆرەکەشی لەکوێ، دەبێت خوێندکار خۆی بیدۆزێتەوە. بەڵام بۆ مەبەستی ئەوەی کە فەرمویان جۆرێک ینی feedback دائمەنەوەی کە ڕاستەوخۆیە باشترە یا بە بۆچوونی جنابیان ئەڵێ باشترە، بەڵام بچوین ئەو scholar ە کە ئەڵێ feedback لە هەر جۆرێکیان هەر باشە. بە تایبەتی من بە بۆچوونی من لە زمانە، لە فێربوونی زمانە، جۆری feedback ی ڕاستەوخۆ دەبێ زۆر بە کەمی بدرێ لە حاڵەتی ئەوەی کە خوێندکار لە ئاستی نزم بێ، واتە لە مەرحەلەی ئەوەی کە ئێمە پێڵێن accuracy یا fluency. لە مەرحەلەی accuracy ئەوە ئەکرێ قەیناک feedback ی بدێ، بەڵام لە مەرحەلەی fluency ناکرێ بەردەوام خوێندکار قەتعەکەی و دای ببڕی و بەردەوام شتەکەی بەڕاستکەیەوە. بۆیە لە ئەکرێ لە بوارێکی ترا وەکو فەرمویان لە lab ا، لە سپۆرتا، لە music ا ئەکرێ feedback ەکە بە شێوەیەک ڕاستەوخۆ بێ، بەڵام لە زمان فێربوونە ئەگەر خوێندکار بە شێوەیەکی بەردەوام پچڕ ینی بی قەتعی کەی نەهێڵی بەردەوام لە قسەکردن، وای لێکا کە تووشی جۆرێک لە مەلەل و بێئومێدی و ترس و دڵەڕاوکێکە، وای لێکا کە بەشداری نەکا. بەڵام لە ها حاڵەکە ئەکرێ قسەکەی جنابیشت ڕاست بێ، بەڵام من لە زمانە ئەو بۆچوونی منە. جارێکی تر سپاستان ئەکەم و کاتێکی شاد. سپاس مامۆستا. زۆر سپاس مامۆستای بەڕێز، دەستەکانت خۆش بێ مامۆستا. کە پرسیارێکی تری شەوانە وەردەگرین کە دەستیان بەرز کردوێتەوە، دواتر دەچینە سەر ئەو پرسیارانە لە چات کراون. مامۆستا توانە، دەتوانی ئێستا قسە بکەی؟ مامۆستا توانە حەمەد دەستی بەرز کردوێتەوە. مامۆستا توانا مادە دیارە بەردەست نییە. مامۆستا هێمن عومەر دوای ئەو. مامۆستا توانا بەڵێ فەرموو، دەستی بەر سامایکەکەی کردوێتەوە. بەڵێ مامۆستا توانا فەرموو. بەڵێ. سلام علیکم، شەوتان باش و دەستان خۆش بێت. بەڕاستی بە پێز بوو، هیوادارم مامۆستا هاوکار هەمیشە لەش ساغ و تەندروست بێت. من وەکو خۆم یەک تێبینیەکم هەبوو لەسەر ئەوەی کە مامۆستا دەڵێت نابێت دەستخۆشی و یعنی پیاڵدان و مەتحێک هەبێ لەو بینەدا، ئەوە کارێکی غەڵەتە. بەڵام ئێمە بۆ ئەنجامدانی هەر کارێک یعنی چاوەڕێ ئەوە دەکەین کە بەرامبەرەکەمان پێزانینێکی هەبێ، بەدەر لەوەی ئەمە بەڵێ feedback ە، بەڵام خۆ دەبێ مەتحێکیشی هەر تێدا بێت. بەڕای من ئەوە ئەگەر شتێکی لەو بابەتە هەبێ ئیشکالێکی دەبێت. ئەمە یەکیان. دوو هەمیشیان سەبارەت بەو feedback پەیوەندی بە کاتەوە، ئێمە لە کاتی وانەکاندا پێم وایە بۆ هەموو ئەوانەی کە مامۆستا هاوکار باسی کرد کاتێکی زیاتر و قوڵترمان پێویستە بۆی contact دروست بکرێ لەگەڵ تەڵەبەکاندا، بۆی بتوانین هەموو ئەو هەلومەرجانە بڕەخسێندرێت. ئایا چی ئیشکالێک دروست دەبێت لە بینی ئەودا، یاخود ئایا حەلێک هەیە لە بینی ئەوەی کە تۆ کاتەکەت کەمە و فریای ئەوانە ناکەوی؟ دووبارە دەستخۆشتان لێ دەکەم و شەوتان باش. سپاس مامۆستا گیان. سەرچاو مامۆستا توانا. سپاس مامۆستا، دەستەکانت خۆش بێ. مامۆستا هاوکار ئەگەر بتوانی. مامۆستا لەسەر مەسەلەی کات، لەسەر مەسەلەی کات وانە خۆی تۆ هەر کاتێک کە لە پۆلی هەموو ئەکتێکی فیزیکی و ئەکتێکی زارەکی تۆ feedback ە، چونکە feedback بەردەوام لە کوێ پەیوەندی ئینسانی هەیە feedback هەیە. بۆیە ئێمە feedback هەر دەدەین. هەر کاتێک کە خوێندکار قسێک دەکات و support ی قسەکەی دەکەی، کاتێک کە خوێندکار زانیارێک دەڵێت و دەستخۆشیت لە زانیارەکەی دەکەی یان داوای زانیاری زیاتر، ئەو feedback ە. بەڵام ئێمە بە ئاگاییەوە ئیشمان لەسەر نەکردووە. ئەوە بەسم ئەوەیە دەنا تۆ هەر کە لەوەی لە پۆلی بە یەکی دەڵێی قسە بکە و بە یەکی دەڵێی تۆ بۆم دووبارەکەەوە بێشەوە، نامو feedback ن. بۆیە feedback بەشێکی دابڕاونێ لە فێرکردنەوە، feedback بەشێکی دابڕاونێ لە مامۆستایەتی. ئێمە ناکرێت بڵین ئەو دەقانە تەرخان دەکەین بۆ feedback، ئەو دەقانە تەرخان دەکەین بۆ فێرکردن. feedback و فێرکردن دوو پرۆسەی پێکەوەن. هەموو وەڵامدانەوەیشی تۆ و هەموو دەرفەت پێدانیش تۆ بە خوێندکار ئەوە feedback ە. بەڵام ئەمە بەلامانەوە گرنگە feedback پرۆسەیەکی بکەینە پرۆسەیەکی ڕێکخراو، پرۆسەیەکی ئاگامەندانە، پرۆسەیەکی ئامانجدار و بە ڕێکارەوە بیکەین. بۆ من ئەو قسەیەم بەو خوێندکارە گوت، مەبەستم چ بوو لەو قسەیە؟ ئەها مەبەستەکەی من لەو قسەیە ئەمە بوو. بۆ بۆم خوێندکارە ئەو جۆرە support ەم کرد. ئێمە بە شێوەی هەڕەمەکی دەیکەین، feedback هەر دەکەین. مەسەلەی دەستخۆشی و پێدا هەڵدان، feedback دەستخۆشی و پێدا هەڵدان و سوپاس و ئەوانە ڕەت ناکاتەوە، بەڵام لە دوای ئەوەی دەبێ ڕێنمایی هەبێ. بۆ نمونە من ئێستا بە شێوەیەکی عەمەلی بیدەم بۆی شێخ نەڵێ سادەش بوو. دەستت خۆش دەستت خۆش زۆر جوانە دووسیوە بەڵام ئەها ئەو دەربڕینەی تۆ زۆر ڕێکوپێکان ئەمە تۆ زۆر باشە ئافرین پێشکەوتووی بەڵام ئەمە نرخاندنی کاری ئێستاتە بەڵام بۆ داهاتوو دەبێت چ بکەیت ئەمایە بابەتەکە لەسەر مەسلەی مامۆستا پەیمان feedback ی ڕاستەوخۆ دەستەکانت خۆش بێ زانیاریەکان ئاگامەندێکی باش دەربارەی بابەتەکەەوە هەبوو بڵێ لە من هەند بابەتەکەم پوخت کرد بۆ هەندێک شتم لا برد چونکە زۆری feedback زۆرە هەندێک feedback هەیە پێی دەوترێ feedback ی هەڵەدۆزی feedback ی ڕاستسازی feedback ی پشتیوان دەربڕین feedback ی نازانم چی ئەوانەم لا بردن بۆ نمونە کاتێک کە خوێندکارێک شتێکی زۆر بەڕێک و پێکی نووسیوە پەرەگرافێکی زۆر بەڕێک و پێکی نووسیوە تۆ هیچ تێبینیەکت نییە لێرەدا جۆرە feedback هەیە پێی دەوێت feedback ی پشتڕاستکردنەوە کامە دەبێتە مۆتیڤ بۆ خوێندکار بۆ نمونە بەم جۆرە مامۆستا گوزارش لێ دەکا تۆ توانیوتە سەرکەوتوانە کۆی تێکستەکەت بنووسی بۆیە بەردەوام بە لەم جۆرە سەرکەوتنە ئەمە پێی دەوێت feedback ی پشتڕاستکردنەوە. هەندێک جۆری feedback ی کە پێی دەوترێت feedback ی ینی مامۆستا تەنها هەڵەکان دیاری دەکا و ڕێنمایی خوێندکار دەکا خۆی چاکیان کە. هەندێک هەیە مامۆستا ئەوەی کە لە بنەڕەتی بۆمان دەکرا بۆ نمونە سەرگوڵمان بە هەڵە دەنووسی مامۆستا هەڵش پێ بۆی ڕازەکردنی ئەمە هیچ پرۆسی فێرم ڕوونادا دەکرێ بەڵام باشترین جۆری feedback بۆ ئەوەی خوێنکار ئیش لەسەر بکە خوێنکار جارێکی دیکە لە ژێر ڕێز ڕاسپاردە و ڕێنمایی و ڕێنمایی مامۆستا بۆ خۆی بەیشەکانی خۆی دابچێتەوە بۆ ئەوەی فێر ببێ نەک مامۆستا بۆی چاکاتەوە چونکە بۆ چاکردنەوە نابێتە مای ئەوەی کە مەرز نیە خوێنکار بتوانێت بخوێنێتەوە فێری ببێ. پێم وایە هەردوو ئەو دوو ئەوە بوو مامۆستا شەماڵ بەسەری feedback ی زمان و بەڵێ لە مەسلەی زماندا feedback دەبێ بە تایبەتی لە قۆناغە سەرەتایەتەکاندا پێم وایە دەبێت ڕاستەوخۆ بێت چونکە ئەم جۆرە هەڵانەی کە لە ڕاستەوخۆدا دەکرێن بێت و دەست بەجێ ڕاست نەکرێنەوە یاخود feedback یان پێ نەدرێ ڕەنگە ببنە بەشێک لە هەڵەی فێربوو. هەتا دوایی. زۆر سپاس مامۆستا ئەگەر کەسێکی دیکە پرسیارە قسەی من لە خزمەتانم. مامۆستا دەستەکان خۆش بێت. چەند بەڕێزێکی تر دەستیان بەرز کردوێتەوە بەڵام بۆی بتوانین کاتەکەشمان بەرەو کۆتایی دەچێت comment ێک یەک لە comment ەکان پرسیاری ئەوە دەکات بەڕێزێک ئایا دواخستنی feedback ی خوێندکارانی ئاست بەرز کار ناکاتە سەر دەروونی خوێندکار و وا تێبگات کە مامۆستاکەی پشتگوێ خستووە؟ ئەمە comment ێک ئەگەر comment ێکی با ئەو comment ەی یەک دقت بورە وەڵام دەیەوە بەسی ئەوەیە کە ئەمە پێمان وە بخوێنکار دەزانی بە بەستەکەی چێ بۆیە دەڵێ دەبێ مامۆستا کاتێک کە خوێندکارێکی ئازبەرز هەڵەیەک دەکا هەڵەیەک دەڵێ هەڵەیەک دەنووسێ لەبەر ئەوەی ئەوانە توانای دیفچوون و توانای گەڕان و توانای چالاک بوونیان هەیە وا باشە مامۆستا دەست بەجێ بۆ ڕاست نەکاتەوە بەڵکو بڵێت تۆ گزارشتێکی هەڵەت کرد پێم باشە بە دوا ڕاستەکەیدا بگەڕێ دەڵێ لەم کاتەدا خوێندکارەکان زیاتر فێر دەبن بەڵام ئەو خوێندکارانەی کە توانایان نزمە توانای گەڕانیان نییە و هەڵەکانیان لێوەشاون پێشتریش ئەو دەبێت دەست بەجێ پێی بدرێت ئەمە بابەتەکە لەسەر ئەوەیە من ئەوەی کە توێژینەوەی خوێندومەتەوە باز لەوە دەکەم. ڕاستە دەستەکانت خۆش بێ مامۆستا. پرسیارەکەی تریش هەر لەسەر ئەوەیە feedback لە کام قۆناغەکانی خوێندن زۆر گرنگی پێ بدرێت لە قۆناغەکانی زانکۆ ئامادەی یاخود بنەڕەتی بۆچی بەڕای ئێوە؟ پرسیارێک لەم باش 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 ئەمە پرسیارێکی زۆر زۆر باشە و زۆریشم پێ خۆشە بۆی دوا هیچمان بڵێن بابەتەکە لە کوڵ خۆمان نەکەینەوە بڵێ جەکاکە و کابرا باسی پولی یەک سەرەتایی دەکا و تا دوایی feedback بەپێی ئەگەر ڕوخسەتەوی مامۆستا هاوکار ئەگەر ڕوخسەتەوی باخچەی منداڵانیشی تێ بکە چونکە پرسیارێکی گرنگ لەسەر باخچەی منداڵانیش هەیە لەوێ تۆزێک سنووردارترە خاستەن feedback ی بەنووسین نییە. یعنی لەگەڵ قۆناغەکانی خوێندن باخچەی منداڵانیشی تێ بکە. با لە باخچەی منداڵانەوە دەست پێ بکەین. feedback وابەستەیە بە ئامانجەکانی فێربوون. هەموو قۆناغێکی خوێندن ئامانجی فێربوونی هەیە. ئامانجەکانی باخچەی منداڵان بریتییە لە یەک، دوو، سێ، چوار. ئامانجەکانی پۆلی یەک، ئامانجەکانی پۆلی دوو، لە زانکۆش ئامانج هەیە. تۆ لە هەموو قۆناغێک بە پێی ئامانجەکانی خوێندن feedback دەدەیت. با بە ڕوونتر بیڵێم، ڕوونتر بیڵێم و بیکەمەوە بابەتێکی بەرجەستە. بۆ نمونە ئەگەر ئێستا خوێندکارێکی پۆلی یەک وەربگرین کە لەوێ ئامانجی فێربوون نووسین و خوێندنەوەیە، نووسینی پیتە لەسەر هێڵ. باشە عەیبی نییە منداڵ لەوێ feedback ی پێ دەدەم، جا لەوێش چونکە توانای نووسینەوەی خوێندنەوەی feedback یان نییە، خوان تۆ هەش پێشی بڵێ بڵێ زۆر جوان نووسیوە یان مەسەلەن خۆ تێی ناگا. بەڵام لێرە مامۆستا زۆربەی زۆری توێژینەوەکان جەخت لەوە دەکەنەوە لە ئاستە بەراییەکان دەبێت feedback ڕاستەوخۆ بێت، کە کومان feedback ی ڕاستەوخۆ واتە دەبێت oral ی بێت، زارەکی بێت. ئەو مامۆستا بەسە خوێنکارەکانەوە دێ و دەچێ، بەمەی دەڵێ ئەها تۆ لەسەر هێڵەکەت کەم نووسیوە، بەوی دەڵێ ئەها تۆ پیتەکەت کەمێک گەوتە نووسیوە. ئەمە feedback ی پۆلی یەک. دەبێ زۆر بەشێکی زۆری feedback ی باخچەی ساوایان و feedback ەکانی پۆلی بەرایی کە دەکاتە پۆلەکانی یەک و دوو سێ دەبێ زارەکی بێ. با بچینە پۆلی چوار و پێنج. خوێنکارێک لە یەک و دوو فێری فۆڕمی نووسینی پیتەکان و وشەکان و ڕستەکان کراوە. مامۆستای چوار و پێنج دێ وەکو پڕۆژەیەکی تەواوکاری feedback ی دەربارەی نووسینی پیتەکان و شێوەی ئیملا و ئەوانە پێ نادا، بەڵکو دێ لەسەر نووسینی تێکست، شڕۆڤەی تێکست، پەڕەگراف و ئەوانە قسە دەکا. مامۆستای پۆلی حەوت دێ قسە دەربارەی ڕێنووس دەکا. ئا تۆ ئیملات تەواوە، پیتەکانت باشن، خەتیشت خۆشە، بەس ڕێنووست باش نییە. مامۆستای پۆلی نۆ دێ لەسەر شتێکی دیکە، مامۆستای پۆلی 11 لەسەر شتێکی دیکە، مامۆستای زانکۆ جا بەرۆکی دەگرێت لەسەر شتی دیکە. ئا تۆ بۆ خۆت ئەوەم بۆ لێکدەوە، تۆ بۆ خۆت ئەوە بەستەوە بێ ئەوە. ئیدی تا تەماشا دەکەی ئەو خوێندکارەی کە لە پۆلی یەکەوە هاتووە بە چەند زنجیرەیەکدا لە هەموو قۆناغەکاندا بە پێی ئامانجەکانی فێربوونی خۆی feedback ی پێدراوە، لە کۆتاییدا خوێندکارێکی ئیشەڵا ئیشەڵا کامل دەردەچێت. خوێندکارێکە نە لە ڕووی تەکنیکەکانی نووسین، تەکنیکەکانی دەربڕین، بنەما زانستەکانی نووسین، بنەما زانستەکانی دەربڕین، هیچ شتێکەوە گرفتی نییە، چونکە لەم قۆناغەکاندا تەکمیل کراوە. بۆیە لە هەر شوێنێکی پرۆسەی فێربوون و فێرکردن هەبوو، لە هەر شوێنێکی پەیوەندی مرۆیی هەبوو، feedback هەیە. feedback دەکرێت بکرێ بە پێی ئامانجەکە پێی بدرێت. دکتۆر ئیمداد، بابەتەکەم ئەگەر تۆ بۆ باخچەی ساوان قسێکت هەیە لە من تێرم نەکردبێت، تۆ دەتوانی بۆم تەواو بکەیت. دەستت خۆش بێ. وەڵام مەسەلەی feedback و قۆناغەکانی خوێندن جگە لە تەمەن، ئاستی تێگەیشتووی و تەنانەت پەروەردەی خێزانیش دەور دەبینی. یعنی تۆ feedback بە جێرەی تەمەنی ئەو کەسێک کە feedback ی پێدەدەی، جگە لە کات و ئاستەکە، شێوازەکە زۆر زۆر گرنگە. ئایا بە چ شێوازێک؟ گرنگترین شت لە پێدانی feedback بۆ مامۆستا ئەوەیە دەبێ مامۆستا فێرخوازەکانی خۆی بناسێ. چۆن مامۆستا شێوازی وانەوتنەوەی جیاجیا هەیە، منداڵیش، قوتابیش، فێرخوازیش شێوازی فێربوونی جیاجیایە. ئەتۆ دەبێت بزانی ئەو منداڵە تەمەن 4 ساڵە بە چ شێوازێک، مەسەلەن ناوی سینە ئاریە، بە چ شێوازێک feedback ت لێوەردەگرێ، بەڵام کەسێکی تر کە ناوی ئەحمەدە، کە ناوی هەر ناوێکی ترە، بە شێوازێکی تر. ینی کەواتە feedback ناکرێ هەمووی بە هەمان شێوە بە هەمان کەس بە پۆلێکی تەواو بدرێت. بەڕای من feedback یش دەبێ لەسەر بنەمای ناسینی تواناکانی ئەو قوتابیە لەگەڵ ئامانجەکانی فێربوونیش دکتۆر، ئامانجەکانی فێربوون لە قۆناغ دەبێ بیبەستەوە لەگەڵ ئامانجی فێربوون. ناکرێ feedback ی لەسەر شتێک بدەیت کە تایبەت نییە بەو مانەی ئەو جارە، کە بەشێک نییە لە با بڵێن ئامانجەکانی فێربوون، ئامانجە پەروەردەیەکانی پەیوەست بەوانێ. بەڕای منەوە بابەتە زۆر هەڵدەگرێت. ئەگەر مامۆستا شەماڵ ئەوانی تر وەربگرێ، بەس کاتەکە بەرەو کۆتایی دەچێت، با دوای گلەیمان لێ نەکەن. بەڵێ، دەست خۆش کاک دکتۆر، زۆر سپاس. سێ بەڕێزی تر دەستی بەرز کردوێتەوە. هەروە کاک دکتۆر وتی ئێمە تقریبا لە کاتەکەی خۆمان گەیشتینە کۆتایی، بەڵام ئەم سێ بەڕێزش وەردەگرین. مامۆستا هێمن عومەر، بەڵام ئەگەر بتوانی هەندێک بە کورتی پرسیارەکەت بکەیت، دواتر مامۆستا شکار. مامۆستا هێمن فەرموو. مامۆستا شەماڵ دەنگت پێی ناگەم. بەڵێ مامۆستا هێمن ئەگەر هەندێک ئێستا پرسیارەکەی من ئەوەیە، ئایا پرسیارێکی دیاریکراو هەیە بۆ feedback؟ ئەی بۆ نمونە بۆی خوێندکار ئیحراج نەبێت لە بەردەم مامۆستا کاتی feedback ە بپرسێ ئێوە لە قۆناغەکانی خوێندندا چی مامۆستایەکتان پێ باش بۆ بۆوانەوتنەوە، لایەنە ئیجابیەکانی بۆ بنووسە. ئەی ئەگەر مامۆستایەک 30 خوێندکاری لە پۆلا هەبێت، 30 خوێندکارەکە 30 مامۆستای جیاواز ئەنووسن، 30 لایەنی ئیجابی ئەو مامۆستایە ئەنووسن، ئەمە feedback ی باش ناوێ مامۆستا بۆ خۆی، چونکە ئەوەی کە من تێگەیشتم مامۆستا پرسیارێکی دیاریکراوی نەوت بۆ feedback. ئەمە یەک. پرسیارێکی ترم ئەوەیە، مامۆستای بەڕێز لە feedback ی خوێندکار بۆ مامۆستا وتی ئەگەر خوێندکارەکە وتی باش تێناگەم، بێزارم، خەوم دێ، ئەی ئەمە مامۆستاکەی بەدڵ نییە، شێوازی دەرسەکوتنەوەکەی بەدڵ نییە، پێم وابێ ئەمە feedback ی ڕاستەوخۆیە. ئەی بەڕێزتان پێتان وا نییە feedback ی ناڕاستەوخۆکەش بۆ نمونە دەفتەری تاقیکردنەوەکان، ئەمەش feedback ی گونجاو نییە بۆ مامۆستا بۆ خۆی کاتێکە 100 خوێندکاریدایە لە قۆناغێکە، ئەم 100 خوێندکارە 70یان کەوتونە. لە دەفتەری نووسینەکانە. ئەی مامۆستا ناتوانێت ئەمەش بکاتە هەڵسەنگاندنێکی باش یان feedback ی باش بۆ خۆی کە ئەو ڕێگە و شێوازی کە ئەو دەرسی تیاوتۆ ڕێگەیەکی خراپە؟ زۆر سپاس. بەڵێ بێگومان دەتوانێت. مامۆستا هێمن، مامۆستا هاوکار، مامۆستا شکاریش باوەر بگرین. مامۆستا شکار فەرموو. مامۆستا شکار. دەستگەن دەستخۆشیتان لێ دەکەم. بە هیوام ئەو چالاکی زانستیانە بەردەوام بێت. دیارە پرۆسی feedback یاخود چالاکی feedback لە ناوەندەکانی ئێستادا، ناوەندەکانی خوێندنیا لە دامەزراوە پەروەردەیەکان شتێکی تازەیە. لەوانەیە زۆربەی مامۆستایان، تەنانەت مامۆستایانی زانکۆ، مامۆستایانی ئامادەی بنەڕەتەکان شارەزاییەکی ئەوتویان نەبێت. ئەوەی کە گرنگە بۆ ئێمە بەر لە هەموو شتێک ناساندنی ئەو چالاکیە بە گشت مامۆستایان، مەسەلەن بزانین feedback چییە. ڕاستە مامۆستا هاوکار باسی کرد کە ڕاستە ڕۆژانە لە ناو پرۆسی پەروەردە و فێرکردندا لە ناو پۆلەکان وجودیەتی feedback مان هەیە، بەڵام خودی مامۆستاکە نازانێت کە ئەوە feedback ە. بەڵێ ئێمە دەبێ بەر لە هەموو شتێک گشت مامۆستایان، بەتایبەتی ئێستا زۆر بە ئەسەفم لە ناو چالاکیەکی ئاوادا 132 مامۆستای بەڕێز بەشدار بوو کە دڵنیام ڕێژەیەکی زۆریان کە ئەوانەی بەشدار نین ئێستا زۆر زەرورە بەشدار بوون. ئەوانەی دڵنیام ئەوانەی کە زانیاریان هەیە لەسەر بەشدارن و ئەوانەی کە زەرورە بیزانن هیچ وجودیەتێکیان نەبوو بەڕاستی ئەمڕۆ لە ئەو webinar ەدا. بۆیە پێم باش بوو شتێک تریش ئەم بابەتە بە دوسێ شەو جێبەجێمان کردبایە بۆ ئەوەی ورتر باشتر هەمومان خاڵەکان یەکێک قسەمان لەسەر کردبایە یاخود زیاتر تێگەشتنمان بۆی هەبواە و زانیاریەکانمان ئاڵوگۆڕ کردبایە. ئەمن خاڵ هینی زیاترم هەیە لەسەرەوە، بەڵام دەمەوێت دوسێ پرسیار کەم. یەکەمیان ئایا feedback بۆ پرسیاری بۆ قوتابیەکی مەسەلەن ژیر لەگەڵ قوتابیەک کە خاوەن پێداویستی تایبەت ئایا دەبێ وەکو یەک بێت؟ پرسیارێکی کەم، ئایا feedback هەندێک جار نابێتە ناقۆزرێتەوە لای بەشێک لە مامۆسایان کە شارەزاییەکی ئەوتوێ یاخود background ێکی زانستی نیە لەسەر ئەو بابەتە بۆ شکاندنەوەی خوێنکار بەکار نایە بە ناوی feedback ەوە؟ مەسەلەن لە شوێنێک کە خوێنکار هەڵە دەکە ئایا تا چەند دەبێ مامۆستا وریا بێت کە feedback ەکە بە جۆرێک بەکار بێنێ کە کاریگەری نەکاتە سەر نەستی قوتابیەکە؟ چونکە بەڕاستی ئێمە دەزانین لە قۆناغەکانی بەتایبەتی لە قۆناغی بنەڕەتی کە لە قۆناغی هەرزەکاریدا لەوانەیە بچووکترین شکانەوە بۆ خوێنکار کارەساتێکی گەورە لە کەسایەتی منداڵەکەدا دروست بکەین. تا چەند لایەنی دەروونی منداڵەکە لە بواری feedback دا لە بەرچاو بگیرێ؟ بۆی کاتی برادران نەگرم هەرەوەندە پرسیارم بەسە و دەستخۆشیتان لێ دەکەم. بە هیوام چالاکی زانستەکان بەردەوام بن لەسەر بابەتی گرنگتر، لەسەر بابەتی باشتر. دەستخۆشیتان لێ دەکەم دووبارە. لە ئێستادا وەکو مامۆستا فایەقیش باس دەکات ئێمە هێزی ڕقمان زۆر بەکارێنا، ئێستا feedback کە بە هێزی نەرمی پەروەردە ناسراوە، بە هیوام لە گشت ناوەندەکاندا وجودیەتی هەبێ بە background ێکی زانستی بەرزەوە، نەوەکو بە شێوەیەکی هەڕەمەکی ڕۆژانە لە ناوەندەکان بێ ئێمە بۆ خۆشمان نەزانین کە ئەوەی کە کردومانە feedback بێ و یاخود بە شێوازی هەڵە، وەکو چۆن تەکنەلۆجیا کە هات بێ ئەوەی ئامادەکاری کەین ئێمە لە لەو جیهانەی لەو هەرێمی خۆماندا ئامادەکاریەک نەبوو بۆ تەکنەلۆجیا، زانیمان کە چ کارەساتێک ڕۆژانە دەبینین لەسەر تەکنەلۆجیا، چەندان تەڵاق، کوشتن، چەندان کارەسات ڕوودەدا. بە هیوام لە feedback یش کە دێتە ناو ناوەندەکانی خوێندن کە ئێمە دەمانەوێت زیاتر پەرەی پێ بدرێ، قوتابی نەبێتە قوربانی وەکو تەکنەلۆجیا. دەستخۆشیتان لێ دەکەم دووبارە. زۆر سپاس مامۆستا شکار، دەستەکانت خۆش بێت. دوا بەڕێز وەردەگرین مامۆستا ئاڤان. مامۆستا ئاڤان دەتوانین ئێستا قسە بکەین، فەرموو. سڵاوتان لێبێ مامۆستایان، شەوتان باش. مامۆستای بەڕێزە کەمێک دەنگت بەرز کەیەوە. مامۆستا شەڵام ناوی مامۆستا. مامۆستا سڵاوتان لێ سڵاوتان لێبێ مامۆستایان، شەو باش. گوێتان لێمە؟ بەڵێ بەڵێ زۆر سپاس. وەڵا دەستخۆشی لە مامۆستا هاوکار دەکەم، بابەتێکی زۆر زۆر بەسوود و بەڕاستی چێژبەخش بوو، بابەتێکی پەروەردەیی بوو. من پرسیارێکم هەیە، زۆربەی کات خوێنکارەکانم لە ناو هۆڵەکانی خوێندن پرسیار لە دەرەوەی ئەو بابەتە دەکەن کە من باسی دەکەم. ئایا ئەو جۆرە پرسیارانە مەبەستی خوێنکار ئەوەیە کە feedback ی من بکەن یان feedback ی مامۆستاکان بکەن؟ بەڵێ مامۆستا بەڵێ بەڵێ دەستان خۆش بێ و هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک. زۆر سپاس مامۆستا. مامۆستا شەماڵ بەڕێزێک چات نووسیتی دەرێ نیو سەعاتە دەستم بەرز کردەوە، نازانم هیچ ئازەکە نابینم، بەس بە ناوی دێڵە دەبەز ئەگەر بزانە ئەویش وەرگرە ئەگەر دەزانێ. بە ناوەکەی بدۆزمەوە دکتۆر. بە دێڵ دیارە بە ناوی جیهاز. ناوەکەی بە دێڵ ئێستا بواری ئەدەم فەرموو بە ئێستا مایکەکەی داوا کراوە مایکەکەی بکاتەوە. سڵاوتان لێبێ مامۆستا ببورن وەڵا لەوانەیە مشکلێکە بوو بێ نەتان بینی بێ. مامۆستا سامان. بەڵێ مامۆستا سامان عومەر. بەخێر بێ. زۆر سپاس زۆر سپاس. دیارە قسە زۆر لەسەر feedback ی مامۆستا کرا بۆ خوێندکار. پرسیارەکەی من لەسەر feedback ی خوێندکارە بۆ مامۆستا. یعنی هەندێک جار چۆن بڵێ خوێندکار feedback لەسەر face ی مامۆستا دەکات. یعنی ئەو مامۆستایی کە پانزە خولەکی وانەکەی بە قسەی خۆش و پێکەنین بەڕێ دەکات ئەمە مامۆسایەکی زۆر باشە بەلای خوێندکارەوە و هەندێک جاریش خوێندکار چۆن بڵێ لەسەر قورسی و گرانی وانەکە چۆن بڵێ feedback لەسەر مامۆساکە دەکات. یعنی پرسیارە ئەم جۆرە feedback ە ئامانجگیر دەبێت؟ یان پرسیارەکە بم بە جۆرشکە بکەم یعنی ئەم ژینگەی کە بۆ ئەو جۆرە feedback ە دەڕەخسێندرێت و ئەو مەعریفە و نائاگایی خوێندکار وا دەکات کە feedback ە ئامانجگیر بێت. و ئەگەر وەڵامەکە بەڵێ یان نەخێرە ڕوونکردنەوەیەکی لەگەڵ بدرێ مامۆستا هاوکار زۆر سپاست دەکەم دەست خۆش بێت. زۆر سپاس مامۆستای بەڕێز. مامۆستا هاوکار ئەگەر بتوانێ ئەمانە وەڵام بدەیەوە. باشە مامۆستا بە کورتی وەڵامیان بدەمەوە چونکە هەست دەکەم کاتەکە زۆرەوە دێ با بێزار نەبن لێمان. کاتەکەشمان لاداوە. بەڵێ بەڵێ فەرموو مامۆستا. زۆر باشە بۆ لە پرسیاری ئەوەی کاتێک کە مامۆستا هێمن فەرمووی کاتێک کە تۆ پرسیارێک ئاڕاستەی 35 خوێنکار دەکەی بۆ ئەوەی خوێنکاران پێت بڵێن چ جۆرە مامۆستایەک لاتان خۆشەی زۆر پێم وایە ئەوە بابەتێکی زۆر ناڕاستەوخۆ و جوانە چونکە تۆ دواجار پەیامی خوێنکارەکان ئەوانەی کە لای خوێنکاران قبوڵە ئەو تایبەتمەندە دەرونیانە ئەو تایبەتمەندە زانستیانەی دەربارەی مامۆستایەک دەینووسن دەتوانی کۆی comment ەکان کۆ بکەیەوە بەشێکیان لە ژیانی پیشەی خۆتدا بەرجەستەی بکەی دەستە جۆرێک لە feedback ی ناڕاستەوخۆوە بەڵام ئێستا تۆ هەمان شت بڵێ وەرەقێکیان دەیە پێیان بڵێ من چتان بۆ بکەم یان من چۆمم لەگەڵتان وەک ئەوەی نایپێچێ کە تۆ بڵێ دەربارەی ئەو مامۆستانە قسە بۆ بکە کە ئێوە لە ژیانتاندا پێی کاریگەرن یان بەشێکە لە بیرەوەریتان و خۆشتان دەوێت. ئەمە feedback ێکی زۆر زۆر باشە. مەسەلەی کەوتنی خوێنکاران و ڕێژەی بەرزی کە و دەرنەچوونی خوێنکاران یان سەرنەکەوتنی خوێنکاران لە تاقیکردنەوەکان ئایا ئەوە feedback نییە؟ بێگومان دەستە چوارچێوەی جۆرێک لە feedback ی زانستیەوە، چونکە تاقیکردنەوەکان هەمیشە پەیامیان هەیە، پەیامە ئەوەیە کە دەکرێت quality teaching ی مامۆستاکەیە، ژینگەیە، contact و پەیوەندی نێوان مامۆستا و خوێندکارە، پرۆگرامە، بەڵێ ئەمەش دەستە چوارچێوەی feedback ی زانستیە و زانستی ئەنجامە زانستیەکانەوە دەشێ هەڵوەستی لەسەر بکرێ. بە دڵنیایەوە ئەو ڕێژەی کە دەرچوونی زۆر بەرزە و ئەوەی کە زۆر نزمە هەرچیان جێگەی هەڵوەستن، چونکە هەردووکیان دەستە چوارچێوەی ئەوەی کە شتەکە نانۆرماڵ دەبێت. مامۆستا شکار خوێنکاری ژیر و ناژیر، مامۆستا ئەمە لە بابەتەکەیدا باسمان بەوە کرد، دکتۆر ئیمدادیش جەختی لەسەر کردەوە، feedback بەپێی توانستی خوێنکار دەدرێ و دواجار ستایشەکە و هاندانەکەش بەپێی توانستی خوێنکار دەدرێ. بۆ نمونە زۆنی زانینمان باس کرد، زۆنی زانین دەکاتەوە ئەو بازنەیە کە من دەیزانم، feedback ی من دەربارەی زۆنی زانینی من دەبێت. گەر من لە یەکەوە تا دە بزانم، تۆ دەربارەی ئەم زانینەی خۆم feedback م پێ دەدەی. گەر خوێنکارێکی دیکە لە سەدەوە تا 200 دەزانێ، تۆ دەربارەی ئەم زۆنەی زانینەی خۆی feedback ی پێ دەدەی. واتە feedback وابەستە دەکرێت بە تایبەتمەندی کەسەکەیەوە کە دکتۆر ئیمدادیش جەختی لەسەر کردەوە. ئەگەر بێت و خوێنکارێکی ناژیریش کە تۆ نەزوات گوت شتێکی کەمیشی کرد بەڵام لە چاو ئاستی خۆیدا باش بوو، دەبێت feedback ی positive پێ بدرێت، چونکە feedback بابەتێکی زۆر شخصی، feedback زۆر جار ناکرێت گشتگیر بێت. یەکێک لە کێشەکانی feedback ی زارەکی ئەوەیە زۆر گشتگیرە، feedback ی گشتگیر زۆر کۆمەکی خوێنکاران ناکە، ئەوەندەی feedback ی تایبەت کۆمەکیان دەکات. مەسەلەی ئیستغلالکردنی مامۆستایان و خۆخستنە خەڵکی نەشارەزا گە feedback بەکاربهێنێ بۆ شکاندنەوە، بەڵێ دروست وایە، feedback بەشێک نییە لە ئامرازێک نییە بۆ شکاندنەوە و لە پێچاوی بەرامبەر یان لە پێچاوی کۆمەڵی خوێنکار تۆ بە خوێنکارێ بڵێ ئەوە هەڵێ ئەوە دەڵێ وەڵا وەچێ من دواتر feedback م پێ بدە. هەمیشە لەو توێژینەوانەی کە کراون دەربارەی خوێنکارانی زۆر سەرەتایی پۆلی 5 و 6 و 7، ئەوان پێیان خۆشە مامۆستا feedback یان پێ بدا، بەڵام پێشیان خۆشە مامۆستایان دەربارەی کاری ڕابردووشیان قسان هەبێ. بۆ نمونە ئەگەر ڕاستەوخۆ مامۆستا feedback بە خوێنکارێکدا باسی کاری پێشووتری بکە کە تۆ باشت هێناوە یان چاک پێشکەوتو یان ئەمانە دروستن بەڵام ئەمانەت ناهەڵە، دەنا تەنها ئەگەر بێت و ئەمە feedback ی نەرێنی بدەین، واتە بەس focus بخەینە سەر هەڵەکان لە پێچاوی ئەوانی دیکە بە ناوی feedback ەوە. بەناوی feedback ەوە لە پێش چاوی هاوپۆلەکانی هەڵەکانی بۆ دیاریکەین. ئەمە feedback ی نەرێنیە کە کوتمان feedback ی نەرێنی feedback ێکی خراپە، چونکە ڕێنمایی و ڕێکار و ئامۆژگاری تێدا نییە و نرخاندنی بۆ پێشتیش پێدانە. مامۆستا ئاڤا، زۆر کات خوێندکارەکان پرسیاری دەرەکیم لێ دەکەن، نەیگوت چ قۆناغێکە، بەڵام دەکرێت ئەم جۆرە پرسیارکردنە بۆ هەڵسەنگاندنی توانستی مامۆستا بێ یاخود تێگەیشتن بێ لە توانای ئەکادیمی مامۆستا. ئەگەر قۆناغەکە دیار بە ڕوونتر دەبوو، چونکە هەر جۆرە پرسیارەی بەپێی قۆناغێک تایبەتمەندی خۆی هەیە. feedback ی خوێندکار بۆ مامۆستا، مامۆستا سامان کوتی زۆر جار ئەم feedback ە لەژێر کاریگەری بنەمای فەیس و عیلاقات و پەیوەندی و گرێویان بغز و ئەوانەدایە. feedback ە ڕاستەوخۆکان و ناڕاستەوخۆکان بەڵێ بارگاوین بە جۆری پەیوەندی، جۆری بەرکەوتنی نێوان مامۆستا و خوێندکارەکە. بەڵام تەنانەت ئەگەر بێت و ئەو مامۆستایە توانی بێتی قینێک، ڕقێک، بغزێک یان لە لە دڵدابوونێک لای خوێندکارەکەی دروست کات، دەکرێت ئەمە بەشێک بێ لە خاڵی لاوازی مامۆستاکە، چونکە خۆ ئەو بەشەرە بە ڕقەوە لە دایک نەبووە، ئەو خوێندکارە بە بڕیاری نەداوە بێ بغز بکە. مەبەستەکەم ئەوەیە ئەگەر بە ڕوونی دەری ببڕم، مەبەستەکەم ئەوەیە خودی ئەوەی کە خوێندکار دەکەوێتە سەنگەر لەگە مامۆستا و دەیەوێ بە بغزەوە feedback ی پێ بدا، کەواتە مامۆستا نەیتوانیوە سەرکەوتوو بێ لە دروستکردنی پەیوەندی لەگەڵ ئەو خوێندکارەدا، کە لێرەدا مامۆستا سەنتەرە، دەبێ ئەو بە هەر تەکنیکێک بێ سەرنجی خوێندکارەکە ڕابکێشێ و مۆدیلی وای لەگە بەکار بێنێ کە ببێتە مایەی ڕەزامەندی هەست و سۆزی خوێندکارەکە. زۆر سوپاس مامۆستا شەماڵ، من یەکم نەماوە گەر بەڕێزتان. بەڵێ مامۆستا دەستەکان خۆش بێت. کاک دکتۆر ئیمداد. دەستان خۆش بی، زۆر سوپاس. وڵا پرسیارەکان زۆر گرنگ بوون، هەرچەندە هەندێکی دەکەوتە دەرەوەی خانەی feedback. ئێمە دەبێت لە بیرمان نەچێ هەڵسەنگاندن لەگەڵ feedback دووشتی جیاوازن. ڕەنگە هەندێک شتی هاوبەشیان هەبێ، بەڵام دووشتی جیاوازن، مەبەستەکانیان جیاوازە، ستراتیجیەکان و چۆنێتی ئەنجامدانیشیان جیاوازە. ڕەنگە لە webinar ەکانی داهاتوو بتوانین تیشکی زیاتر بخەینە سەر ئەو بابەتە، بەڵام بەڕای من بابەتێکی زۆر دەوڵەمەند بوو. زۆر سوپاسی مامۆستا هاوکار عەبدوڵڵا دەکەین کە بەڕێوبەری کۆمەڵگەی پەروەردەیی فامە لە ڕانیە. هیوای سەرکەوتنی بۆ دەخوازین، هیوادارین لە کار و چاڵەکیەکانی داهاتوش لەگەڵمان بن و لە پەیوەندی بەردەوامدا بن. سوپاس بۆ بەشداربووانی بەڕێزش کە تا ئەو کاتە درەنگە لەگەڵمانن، ئەوە نزیکەی کاتژمێرێک و 45 خولەکە، ئەوە مای پەرۆشیانە بۆ فێربوونی زیاتر و بۆ خزمەتکردنی زیاتر. ببورن بۆ ئەوانەی کە نەیانتوانی بە هەر هۆکارێک بەشدار بن لەگەڵمان، لە زووترین کاتدا بە تۆمارکراوی لینکی ئەو webinar ەتان بۆ دەنێرین، زائیدەن سلایدەکانیش ئەگەر نێردرابێ بۆ مامۆستا شەماڵ. دووبارە سوپاس بۆ هاوکارانی بەردەوام، سوپاس بۆ کە ئاریان کە دیزاینی پۆستەرەکەی ئەو جارەی کردووە، ئاریان ئەبوو بەکر لە ڕێی کاکە هاوکارەوە. سپاس بۆ مامۆستا هاوکار بۆ پێشکەشکردنی ئەو بابەتە بەپێزە. سپاس بۆ مامۆستا شەماڵ و فرمێسکخان و کاک پشتیوانیش بۆ ئامادەکاریەکان. دووبارە دەستان خۆش بێ. مامۆستا هاوکار ئەگەر وتەیەکی کۆتایی هەبێ. زۆر سپاس دکتۆر بۆ ئێوە، من خۆشحاڵ بووم، سپاستان دەکەم، هیوای سەرکەوتن و بەردەوامیتان بۆ دەخوازم. پێم وایە ئەم ئەستێرەی کە ئێوە تاوتان داوەتە یان دەست بە گەشانەوەی گەشانەوەتان پێداوە بەردەوام بێ. ئێمە هەموو هاوکاریەک دەکەین لە پێناو کوکردنەوەی ئەم جۆرە گفتوگۆیانە، جێگەی ئەو پەڕی خۆشحاڵی و شانازیە. خوا قەوەتێتاندا، خوا وزەتان پێ ببەخشێ بۆ ئەوەی بەردەوام بین و سوودمان پێ بگا و سوود بگەیەنین. مامۆستا شەماڵ دەتوانێت کۆتایی پێ بێت. زۆر سپاس کاک دکتۆر، زۆر سپاسی بەشداربووان دەکەین. بە ڕوخسەتی هەموو لایەک کۆبوونەوەکە کۆتایی پێدێن. شەوتان شاد، خواتان لەگەڵ.